بەناوی خوای گەورە میهرەبان. سڵاوتان لێبێ ئامادەبوانی خۆشەویست، ژینگە دۆست و ژینگە پارێزەکان، هەموو لایەکتان زۆر بەخێر بێن. خۆشحاڵین کەوا ئەمشەو دووبارە لەگەڵ ئێوەی ئەزیز و خۆشەویست لەم هۆڵە کۆبووینەتەوە بۆ پێشکەشکردنی سیمیناریش تر لە هۆڵی گرین سکوڵ. سیمیناری ئەوشەومان لە ژێر ناونیشانی ڕاستکردنەوەی چەند هەڵەیەکی باو سەبارەت بە ژیانی کێویە لەلایەن زۆر بەڕێز خاتوو هانا ئەحمەد ڕەزا کە بەڕێزیان بەڕێوبەری پڕۆژەی پاراستنی پلنجی کوردستان، هەروەها پسپۆڕ لە ئیکۆلۆجی و سروشتپارێزی و براوەی خەڵاتی فیوچەر نێچەر لە ساڵی 2017. بە ناوی خۆم و دەستەی کارگێڕی گرین سکوڵ و بە ناوی ڕێکخراوی سروشتی کوردستان بەخێرهاتنی شایستەی بەڕێز خاتوو هانا دەکەین، زۆر سوپاسی دەکەین بۆ ئەو دەرفەتەی کە پێی بەخشیوین. بەڕێزان پێش ئەوەی دەست بە سیمینارەکە بکەین دەمەوێت ئەوتان بیر بخەمەوە، چونکە هەندێک لە بەڕێزانەی کەوا لەم سیمینارە ئامادەن نوێن و تازن، ڕەنگە یەکەم جاریان بی بەشدار بن لە سیمینارەکانی گرین سکوڵ. بۆیە ماوەی سیمینارەکەمان یەک کاتژمێری تەواو دەبێت. دوای ئەو کاتژمێرە دەتوانن لە ڕێگەی نامەکانەوە پرسیارەکانتان بکەن و ئەوەیشی پێی خۆشە بە دەنگ پرسیار بکات تەنها دەستی بەرز بکاتەوە، من مایکەکەم لای خۆم دەکەمەوە و هەر لە کاتی پرسیارەکان من لینکێک دادەنێم بۆ ئەوەی ئامادەبوونی خۆتان بنووسن. تکایە هەمووتان لەو شوێنە لەناو ئەو لینکە ئامادەبوونتان بنووسن، چونکە بەشێک لە بەڕێزانەی کەوا لە سمینارەکە ئامادەن دواتر پرسیاری ئەو فۆرمە دەکەن یان ئەو لینکە دەکەن کەوا لە کوێ دانراوە. لینکەکە بۆ ماوەی تەنها 10 خولەک active دەبی، دواتر دادەخرێ. ئەگەر ناویشت بنووسی یاخود تۆماریشی بکەی بە ئامادەبوو حیساب ناکرێ. بۆیە تکایە لە کاتی خۆی لە ماوەی ئەو 10 خولەکەی کەوا پرسیار دەکرێتن و لینکەکانیش لە شوێنی نامەیان لە چاتەکان دووبارە و سێبارە دایدەنێمەوە بۆ ئەوەی هەمووتان بیبینن. و تکایە ناوی سیانیتان بە ئینگلیزی بنووسن، چونکە تا ئێستا بەشێک لەو بەڕێزان ناویان بە کوردی دەنووسن بە پیتی کوردی، بۆیە کاتێک ئێمە دەیکەینە ئینگلیزی ڕەنگە ڕازی نەبن لە شێوازی نووسینەکە یان هاوشێوەی ناویان نەبێت لە پاسپۆرتەکە. بۆیە بۆ ئەوەی ئەم کێشانە دروست نەبێت. و تێبینیەکی تریش، ئەو بەڕێزانەی کەوا بڕوانامەیان بۆ دروست نەکراوە یان هەڵەیەک هەیە لە دروستکردنی بڕوانامەکان، تکایە لە ماوەی 2 ڕۆژ دوای بڵاوکردنەوەی بڕوانامەکان ئاگدارم بکەنەوە، چونکە بەشێک لە ئێوەی بەڕێز هەندێک کات 10 ڕۆژی بەسەر چووە یاخود مانگێکی پێ چووە دەڵێ وەڵا بڕوانامەم بۆ دروست نەکراوە. بڕوانامە بۆ هەمووان دروست کراوە، بەڵام ئەوانەی کێشەیان هەیە تکایە لە کاتی خۆی ئاگدارم بکەنەوە. من زیاتر درێژ ناکەمەوە، ئێستا دەرفەت دەم بە خاتوو هانا بۆ پێشکەشکردنی سیمینارەکەی. مامۆستا فەرموو. زۆر سوپاس مامۆستا کارزان، شەوتان باش هاوڕێیان. زۆر سوپاس بۆم دەرفەتە. ئەم بەڕاستی دەستخۆشیتان لێکەم، پرۆگرامێکی زۆر گرنگە و ژمارێکی زۆر خەڵک ڕەنگە سوودمەند ببن لە ماوەیەکی کەمە و بەبێ پێویست بکە سەفەر بکەن یان بچن بۆی شوێنێ. لەبەرەوە زۆر پێ خۆشحاڵ بووم کە بانگهێشتان کردم بۆ وتنەوەی وانە سەبارەت بە چەند بابەتێکی زۆر گرنگ کە جێگەی مشتومڕن لە ئێستایا لە ڕاستییا لە هەرێمی کوردستانە و بە تایبەتیش بەهۆی هاتنی سۆشیال میدیاوە هەنێک لێک تێنەگەیشتن و هەنێک تێگەیشتنی هەڵە لە ناو کۆمەڵگایە بڵاوە بێتەوە. من وەکو خۆم زیاتر بوارەکەم لە شارەزاییم لە پاراستنی گیانەوەری کێویە هەیە، بەڵام هەمیشە ئەو پرسیارانە دروست There are 116 participants in the conference. لە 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 زانستی conservation ا دوو بابەت هەیە کە in situ conservation لەگەڵ ex situ conservation مان هەیە. In situ بە بە خێرایی مەبەستی لە لە زانستی پاراستنی گیانەوەرانە لە ژینگە سروشتیەکەی خۆیان، ex situ مەبەستی لە پاراستنیانە لە دەرەوەی ژینگە سروشتیەکەیان، تەبعەن مەبەستی ئەوە نیە لە تۆ بیانخەیتە حەدیقەی حەیواناتەوە ئەو پاراستوتن، بە پێچەوانەوە ئایا لە بە چ شێوەیەک لە دەرەوەی ژینگەکەیان وایان لێ بکەی ڕایان بێنیتەوە ئەگەر گونجاو بن و بە پێی ڕێگەی زانستی وایان لێ بکەی کە لە هەڕەشەی نەمان دوور بکەونەوە. باشە کەواتە بێجگە لەوە یانی ئەگەر بیریشم بچێ من زیاتر بۆ سروشت پارێزی بەکارێنم وشەیەکی تر بە بەرامبەر wildlife conservation ئەتوانی بڵێ گیانوەر پارێزی بەڵام زیاتر هەر سروشت پارێزیەکە هەستەکەم گشتگیرترە چونکە wildlife conservation یش بەشێکە بەشێکی دانەبڕاو لە سروشت پارێزی. کەواتە وەڵام وەڵامێک وەرگرین بۆ پرسیارەکەم ئایا بۆچی ئاژەڵی کێوی دەستەمۆ کراو بەرەڵا نەکەین؟ پێش ئەوەی بچمە ناو ئەو بابەتەوە لە ڕووی زمانەوانی و لە کوردی خۆشمانە دوو وشە بەکارهێنین هەمیشە هەم ئاژەڵ بەکارهێنین هەم گیانەوەریش بەکارهێنین. لە ڕاستیا من کاتی خۆی بە ڕەحمەت بێ نەوشیروان مستەفا چونکە سەر و سەودای لە کۆکردنەوەی وشە و زاراوە و ئەوانەیە هەبوو و بۆ کتێبەکانی خۆشی زۆرێک لە زانیاری کۆکردەوە دەربارەی ئەوەی کە لە وشەی ڕاستیەکان چییە. جارێکیان هەر من کە قسەمان ئەکرد بەیەکەوە باسی وتم ئاژەڵی کێوی بەس ئەو وتی ڕاستتر وایە ئاژەڵ بۆ ماڵی بەکاربهێنێت و گیانەوەریش بۆ هی کێویەکان بەکاربهێنێت چونکە ئاژەڵ بۆ ئەوانەیە کە دەسەمۆ کراون و وەکو ئەسپ و گوێدرێژ و بزن و مەڕوماڵات زیاتر ئەوانە ئاژەڵیان پێ وترێ لەبەرئەوە من لە ئێستایا کە ئەڵێم ئاژەڵ مەبەستم لە ئاژەڵی ماڵیە کە ئەڵێم گیانەوەر مەبەستم لە گیانەوەری کێوی بۆی زۆر وشە بەکار نەهێنین. باشە کەواتە بۆ کە من ئەڵێم ئاژەڵی کێوی دەسەمۆ کراو لەبەری دەسەمۆ کراون بۆیە بڕیارم ماوە ئاژەڵیشی بۆ بەکار بهێنم باشە بۆ بەڕەڵایان نەکەی تەبعەن لە ماوەیەکی پێشوە لە ساڵی 2017 ڕێکخراوێک هەیە کە هەساون بە بەڕەڵاکردنەوەی ورچ بۆ بۆ چیای گارا و بۆ سەکران ئەمە مشتومڕی زۆری لێکەوتووە زۆرێک لەگەڵیان زۆرێک لەگەڵیان نین دیارە ئەو ڕێکخراوەی کە هەساوە بەم کارە هیچ شارەزاییەکیان نییە و هەر لە سەرەتاشە ئێمە ئاگادارمان کردنەوە کە گەر بەرەڵایان بکەن چەنەها ینی دەرەنجامی خراپی لێکەوێتەوە بە هەر حاڵ بینیمان دەرەنجامەکانی بەڵام بە شێوەیەکی کورت ئەو خاڵانەی کە یانی دەریخا بۆچی نابێ ئاژەڵی دەستەمۆکراو بەرەڵاکەینەوە ناو سروشت؟ ئەوەیە یەکەم نازانرێ لە کوێوە هاتوون چونکە ئەو سرو ئەو ورچانەی کە هێنرابوون لە لە زۆرێک لە حەدیقەکان لە باشوور و لە ناوەڕاستی عێراقیشەوە هێنرابوون ڕاستە تۆ ئەزانی لە چ حەدیقەیەکەوە هێناوتە بەڵام نازانی پێشتر لە کوێوە هاتۆتە ناو حەدیقەیەوە نازانی ئایا ئەو بۆ ماوە مادەیە ئەسڵەن ئەو جۆرە گیانەوەرە هی وڵاتی خۆمانە و native ە یانی سەر بە وڵاتی خۆمانە یان نا لەبەرئەوە بە هیچ شێوەیەک نابێت هەر ئاوا لە گۆترە بڕیار بیت ئەم گیانەوەرە بگەڕێنیتەوە ژینگەی ئێمە کە نامۆیە پێی. دیارە بۆچی نابێت بیگەڕێنیتەوە ژینگەیەک کە نامۆیە پێی و نامۆ مەبەستمان لە چییە؟ ئەو گیانەوەرە کە نامۆیە بە بە ژینگەکەی ئێمەیە لە کاتێکا ئەگەر هاتوو بەرکەوتنی هەبێت لەگەڵ گیانەوەرە کێویەکانی خۆمان ئەوەی وڵاتی خۆمان تێکەڵبوونێ لە بۆماوەمادەکەیانا ڕوئەیات ئەو تێکەڵبوونە وائەکات کە ببێ بە مەترسی لەسەر کاڵبوونەوەی یان پیسبوونی بۆماوەمادەی یان gene pool ی ئەو ورچانەی وڵاتی خۆیان یا ئەو گیانەوەرەی وڵاتی خۆمانە. لەبەرئەوە کە بۆماوەمادەکەشی تێکچوو، وەچەکانی داهاتوو هەڵگری ئەو سیفاتانە نابن کە لە سروشتا هەبوون، بە پێچەوانەوە هەڵگری جۆرێکی تر لە گیانەوەرە بن کە ڕەنگە بە بە وڵاتی خۆمان ڕێک نەکەوێ. هۆکارێکی تر ئەوەیە کە ڕەنگە ئەو گیانەوەرە لە ئەنجامی تێکەڵبوونی لەگەڵ مرۆڤا هەڵگری چەنەها نەخۆشی مرۆڤ بێت کە نامۆ بێ بە سروشتەکە، ئەمەش جارێکی تر واکام ژیانی مەترس ژیانی گیانەوەرەکانی لای خۆمان بخاتە مەترسیەوە. سێیەم خاڵ ئەوەیە ڕەنگە وەکو باسم کرد هەڵگری نەخۆشی بن کە مەترسیە بۆ سەر جۆرەکان بۆ نمونە کاتی خۆشی ینی ئەو گیانەوەرانی کە ماڵین و پەرکەوتنیان لەگەڵ مرۆڤ هەبووە با بڵێین گەدەیان بێت یان هەر شوێنێک بێت کە ڤایرۆس یان مشەخۆرەکانی تایە بە شێوەی سروشتی ئیتر وا ڕاهاتووە لەگەڵی هەیبێت بەڵام. ئەوە لە گیانەوەرە کێوەکەیان نییە، لەبەر ئەوە کە تێکەڵ ئەبن ئەو ڤایرۆسە بۆ ئەوە گوازرێتەوە. ئەبێ بەهۆی مرداربوونەوەیان یان نەخۆشبوونیان لە چەند ساڵێک بەر لە ئێستا ئەوەی کە بینیمان لە ئەنجامی تێکەڵبوونی بزنی ماڵی لەگەڵ حەیوانە کێویەکانی ئەو جەبەرە بڵاوبوونەوەی نەخۆشی PPR بە سەدان سەریان لێ مردار بوونەوە. ئەمە هەم زەرەرە بۆ سامانی سروشتی وڵاتەکە هەم ژێرخانی ئابووری وڵاتەکە تێکەچێت چونکە حکوومەت مەجبوورە بەرەنگاری ئەوە بێتەوە چونکە ئەو ڤایرۆسانە تەنها بۆ گیانەوەرەکەش ناگوێزرێتەوە بەڵکو بۆ مرۆڤیش ئەگوێزرێتەوە. چوارەم خاڵ ئەوەیە هیچ گیانەوەرێ بەبێ پشت بەستن بە ڕاهێنانەوە ناکرێ بەرەڵا بکرێت چونکە ئەگەر بە تایبەتی مرۆڤی بینی بێت و دەسەمەوە بووبێت بە مرۆڤ هەمیشە ئەگەڕێتەوە بۆ لای مرۆڤ ورچ خۆی بۆ خۆی گیانەوەرێک کە هەستی بۆنکردنی بەهێزە لەبەرەوە ئەوەی پێی ڕاهاتووە پێی ئاشنا بۆتەوە ئەچێت نزیکی ئەبێتەوە بۆنەکە ئەناسێتەوە عادەتەن لەو شوێنانەیە کە ورچ ڕائەهێنن یان گیانەوەر ڕائەهێنن بۆی بمێنێتەوە، ئەو کەسانی کە لەوێ ئیشەکەن پسپۆڕەکان تا ئەتوانن ناهێڵن ورچەکان بۆنیان پێوە بکەن یان یان بیان بینن بۆ ئەوەی سبەینێکە مرۆڤێکیان بینی نزیکی نەبنەوە لیان دیارە هۆکە بۆچی نامانەوێت نزیک بنەوە لە مرۆڤ هەم لەبەر سەلامەتی ورچەکەیە چونکە خەڵک لێ ئەترسێ و تەقەی لێکا و ڕەنگە بیکوژێ هەم لەبەر سەلامەتی ئەو کەسە خۆیەتی کە ورچ بە گیانەوەرێکی دڕندە ئەزانێ و لێ ئەترسێ لە ئەنجامی بەرکەوتنکە مەترسی زۆری لێ ئەکەوێتەوە. هیچ گیانەوەر یان باڵندەیەک ناتوانرێت ڕاهێنانەوەی پێ بکرێ و چیتریش بۆ ژیانی کێوی ناشێ ئەگەر لە مناڵیەوە دەسەمۆ کرابێت. تەبعەن ئەم وشانەی کە بەڕەڵا کرابوون ئاشکرا بوو کە هەر لە مناڵیەوە دەستەمۆ کرابوون. بەپێی زانستیش ورچ ئەگەر هاتوو تەمەنی لە خوار دوو ساڵەوە بوو، واتە لە تەمەنێکی زۆر مناڵەوە ماوەیەکی زۆر دوور و درێژ لەگەڵ مرۆڤ ئاشنایەتی هەبوو، ناتوانێت بگەڕێنرێتەوە سروشت و ڕاهێنانەوەی پێ بکرێتەوە. هۆکارێکی تریش ئەوەیە بۆ نابێ بەرەڵایان بکەینەوە لە کوردستان لە عێراقیشە و لە ڕاستیا لە وڵاتانی دراوسێشمان هەتا ئێستا هیچ سەنتەرێکی ڕاهێنانەوەی گیانەوەر و باڵندەی کێوی نییە و هیچ گیانەوەرێکیش نابێ بەرەڵا بکرێ ئەگەر شارەزایی تەواوت نەبێ لەسەر ژینگەکەی کە لێی بەرەڵاکەی چونکە بۆ نموونە شاخی گارا یەکێکە لەو ناوچانەی کە بەردەوام بۆمبارانی لێ ئەکرێ لەبەرئەوە تۆ نابێ بچیت گیانەوەری تیا بەرەڵا بکەی چونکە ئەگەری با بڵێین مەترسی شەڕ و شەڕ لە ناوچایە هەیە ئەمە لە ڕووی مافی ئاژەڵەکە خۆیەوە لە ڕووی مەترسی خەڵکی ناوچەکە خۆشیەوە ئەنی خەڵکی ناوچەکە بەردەوام لەژێر شەڕ و تۆپبارانە بن تۆ بچی کێشێکی تریان بۆ زیاکەی ئەوە واکە بێزار ببن یانی تەحەمولیان نامێنێ ئەم بەرنامانە نابێ بە بێ ئاگاداری خەڵکی ناوچەکە بە بێ قسەکردن لەگەڵیان و هۆشیارکردنەوە و کارکردن لەگەڵیانە و لەگەڵیشیا سوودێکیش بگەیەنی بەوان نابێ ئەو کارانە بکەی چونکە خۆی مرۆڤ هەر بە سروشتی ڕقی لە گیانەوەری دڕندەیە ئەوش بینیمان یانی لە وێنەکانیشا دیارە کە ورچەکە هەر یەک ڕۆژ ئەو ڕۆژێک کە بەڕەڵا کرانەوە چوونەوە نزیکی دێکان پەنجەرە ئەوانەیان شکان چوونە ناو کۆمپانیای دروستکردنی ئاو خواردنەوە ئەوانەوە ئەمانە خۆی مەترسییە بۆ سەر خەڵکەکە و لە سەرەتاشا چەندانێکیان لێ کوژران بەهۆی ئەو بەرەنگاربوونەوە بەرەوڕووبوونەوەیە. هەتا ئێستاشی لەگەڵا بێ ورچەکان زۆربەیان ئەچنەوە نزیک دێهاتەکان و لە مەنتیقەی شیلادزێ ئەوانە چەند کەسێک کە سنوقی هەنگ ئەوانەیان هەبوو زەرەرێکی زۆریان بە قسەی خۆیان سێ دەفتەر زەرەریان کردبوو لە ئەنجامی ئەوە جا تۆ یانی هیچ یارمەتی ورچ نای لە کاتێکا بچیت بیکەی بە سەرچاوەی کێشە و خەڵک ڕقی لێ بێت و بکوژرێت کە تۆ ئامادە نەبووی دان بەو هەڵەیە بنێی دیارە تۆ گرنگیت بە بابەتەکەش نەیاوە ئەسڵەن. هەشتەم خاڵیش ئەوەیە گەر ئەگەر گیانەوەرێکی گۆشتخۆر یان ئەوەی کە لەلای خۆمان پێڵێن دڕندە وەکو ورچ، گورگ، کەمتیار ئەمانە ئەهێنیت بەڕەڵایانەکەیتەوە سروشت وەکو پێم وتی ئەبنە سەرچاوەی پشێوی بۆ خەڵک کە ڕەنگە بە مردنیان کۆتایی بێت تەوان ئەم کەسانە بێجگە لەوەی کە ورچەکان چەند دانێکیشیان لێکوژە هەر خۆشیان مەجبور بوون بڕۆنەوە هەنێک لە ورچەکان بگرنەوە چونکە بووبوون بە هۆی بێزارکردنی خەڵک کە ئەمە خۆی بۆ خۆی ینی لە کەسێک ئەگەر بیەوێت خزمەت بە ژینگە و سروش بکا ڕێگەی تر هەیە توانێ بیکا نەک بەو شێوە هەڵەیە کە مەترسی زۆری لە هەم لە خەڵکی ناوچەکایە هەم لە. ورچەکان خۆیان بخۆن هەم لەو ورچە نەی کە بە سروشتی لە شاخی گارایە چەند دانەیەکی کەمیان ماون چونکە عادەتەن مەترسی لەسەر جۆرێکی گیانەوەر کە خۆی ئەسڵەن زۆر زۆر کەمە لەو ناوچەیە زۆر مەترسی لەسەرە. هۆکارێکی تریش ئەوەی کە ئێمە ئەسڵەن نازانین چەند ورچمان هەیە لەبەرئەوە نازانین ناتوانین بڕیار بەین هەر لە خۆمانەوە بڵێین ئێمە ئەمانەوێ ژمارەی ورچ زیاد بکەین. باشە ئەی چی بکەین لە چ حاڵەتێکا ئێمە گیانەوەرێکی بەرەڵا بکەینەوە ناو سروشت؟ تەبان ئەم خاڵانە ئەبێ هەر دەی تیا بێ مەبەست ئەوە نیە هەر یەک دانە یان دوو دانەی تیا بێ ئەبێ هەمووی یان لانی کەم زۆربەی زۆری تیا بێ بۆی تۆ بڕیار بێی ئەمە ڕێگەیەکی ڕاستە کە ئەم گیانەوەرە بەڵێ ئامادەیە بگەڕێنێتەوە سروشت. یەکەم ئەبێت تۆ شارەزایەکی باشت هەبێت دەربارەی ژانی کێوی و بەتایبەتیش جۆری ئەو گیانەوەرەی بەرەڵای ئەکەیت شارەزایی زۆر باشت لەسەر سیفاتەکانی هەبێ پێداویستیەکانی هەبێ ئەو ژینگەی کە لێی بەرەڵا کەیت بزانیت ئەو خواردنەی پێویستە دابینی ئەکا یا دابینی ناکا و ئەشبێ پرس ئەگەر خۆشت شارەزا نەبیت پرس بە پسپۆری بوارەکە بکەی لانی کەم. دووەم ئەبێ دڵنیا بوویت کە هی وڵاتی خۆمان و نامۆ نیە بە سروشتەکە لە ڕووی بۆ لە ڕووی جۆرەکەیەوە ئەو جۆرەیە کە لە وڵاتی ئێمە هەیە. سێیەم ئەبێ گیانەوەرەکە دەستەمۆ نەبووبێ، دەستەمۆ نەکرابێ، واتە بە مرۆڤ ڕانەهاتبێ لەبەر ئەو هۆکارانەی کە پێشتر باسم کرد. چوارەم ئەگەر دڵنیا بوویتەوە کە هیچ برینێک یان نەخۆشیەکی نییە، تەبعەن ڕەنگە کەسێک بازێک باڵندەیەک ئەدۆزێتەوە کە برینار کراوە، ڕەنگە شوێنێکە بیدۆزێتەوە کە ژینگە سروشتەکەی خۆی نەبێت، لەبەرئەوە ئەگەر ئەم شارەزایی نەبێت لە کوێ بەرەڵای بکاتەوە، ڕەنگە لە دوای چاککردنەوەش بەرەڵای بکاتەوە شوێنێک کە جارێکی تر خەڵک بیکوژن یان بیبەنەوە ماڵی خۆیان و دەستەمۆی بکەن، لەبەرئەوە پێویستە بزانیت ئەو گیانەوەرە لە دوای ئەوەی کە ئامادەیەکەیتەوە بۆ بچێتەوە ناو سروشت لە کوێ بەرەڵایەکەیتەوە. کەواتە بێ دڵنیا بی نشینگە ژینگەیەکەی یان هابیتاتەکەی هی خۆیەتی. تەبان ڕەنگە ئەو شوێنەی کە تۆ لێت دۆزیوەتەوە باشترین ڕێگەیە باشترین شوێنە کە لێی بەرەڵا بکەیتەوە ینی ئەو بازەت لە لە شوێنێکا دۆزیوەتەوە ئەچ برینار بووە ئەچی چارەسەری پێویستی بۆ کەیت و پێویستە لە ماوەیەکی کەما یەکسەر بەرەڵای بکەیتەوە ئەبێ ببیتەوە ئەو شوێنی کە لێت بینیوە بەڵام لە حاڵەتێکا وەکو وتم ئەگەر لە شوێنێکا بوو کە زانیت بەدەستی هێنراوەتە شوێنێک و لەوێ دۆزیوتەتەوە گونجاو نییە ئەو کاتە ئەبێ بپرسیت چ ژینگەیەک لەبارە بۆی ئەو کاتە ئەتوانی بڕیار بیت ژینگەکەی گونجاو و ئەشبێت دڵنیا بیت ئەو نشینگە ژینگەیە خۆراک و ئاوی لەباری بۆ ڕەخسێنێ تەبەن بەداخەوە لەم ماوەیە نمونەیەکی لای خۆمان بهێنمەوە کە ئەوەش هەر جارێکی تر هەڵەیە و زەرەری زۆر گەورە ئەیات لە گیانەوەرە کێویەکان. فترەیەک پێش ئێستا لە مانگی چوارە کەسێک لە ماڵەکەی خۆیا پشیلەی کێوی ڕاگرتبوو. بە من وترا کە ئەم کەسە لە سەربانی ماڵەکەی هەشت نۆ پشیلەی کێوی ڕاگرتووە و داوایان لێکردم کە بە پۆلیسی دارستان بڵێم منیش بە پۆلیسی دارستانم وت بە سوپاسەوە یەکسەر ئەو شەوە چوون بۆ ماڵەکەیان و دۆزیانەوە بەڵێ نۆ پشیلەی کێوی هەشت پشیلەی کێوی لێبوو دیارە خۆی نۆ بوون پشیلەیەکیان لەسەر بانەوە کەوتبوو خوارەوە مردار بووە. بەهەرحاڵ ئەم هەشت پشیلەیە دوو جۆری پشیلەن کە لە وڵاتی خۆمانا هەیە، یەکیان Asian Wild Cat ە، یەکێکیان Jungle Cat ە، Jungle Cat زیاتر لە ناوچە نزمایەکان و وەکو مەنتیقەی گەرمیان و باشوور ئەوانەیە هەن و کێوێکیان زیاتر حەزی لە هەرچەنە یانی ژینگەیەکی بەفراوانیان هەیە لە هەموو عێراقا هەیە بەڵام زیاتر حەزیان لە ناوچە دارستانەکانە ئەم دوو جۆرەی لەلا بوو پۆلیسی دارستان بەهەرحاڵ نەیانتوانی قەفەزی تەوایان بۆ دابین بکەن و هەرەوشەوە بەرەڵایان بکەن و پێویستیشیان بە بڕیاری دادوەر بوو بڕیاری دادوەر نزیکەی سێ چوار مانگی پێچوو و بەداخەوە ئەو کەسێک کە ڤێتەرنەری و شارەزا و پسپۆر بوو لە دادگا کە نەسیحەتی کردبوون کە ئەم پشیلانە هی وڵاتی خۆمان نین لەبەرەوە بڕیاریان نا ئەم پشیلانە لە لە ناوچەیەکی دەرەوەی کوردستانا بەرەڵا بکرێن، دیارە خۆی بۆ خۆی ئەو بڕیارە غەڵەتە، چونکە لە کاتێکا تۆ گرنگی بە ژیانی کێوی و سروشت ئەیەی ئەبێ هی وڵاتی دراوسێشت بایەخ پێ بەی، چونکە ئێمە هەموومان لەسەر یەک زەوی ئەژین، یەعنی سنوورەکان سنوور ئێمە دامان ناوە. لە ئێران، لە تورکیا، لە سووریا، لە عێراق، لە جنوب، لە هەر شوێنێکە هەر شتێ ڕووبا کاریگەری بۆ سەر ئێمە هەیە. یانی ڕوونترین کێشە کە بەهۆی ڤایرۆسی کۆرۆناوە هەموومان تووشمان بوو فێربین حەقە دەرسی لێ وەرگرین کە هەموومان بەیەکەوە ڕەبتین. لەبەرئەوە هەرچیەک لە شوێنێکی تر ڕووییا کاریگەری بۆ ئێمەش هەیە. لەبەرئەوە تۆ کە بڕیار بەی بڵێی ئەو پشیلانە هی ئێمە نین بەرەڵایکەرە ناوچە جێناکۆکەکان، ئەوەش هەر خۆی بۆ خۆی کێشەیە، چونکە ناوچە جێناکۆکەکانی بە کوردستانیش حساب نەکردووە. بەهەرحاڵ بڕیاریان نا لە ناوچە جێناکۆکەکان لە شوێنێکە کە ئەسڵەن ژینگەی ئەوان نییە بەرەڵایان کردن. هەتا قەراری دادوەر ئیرا زۆربەی پشیلەکان مردار بوونەوە و چوار دانەیان مابوون کە لە فەیسبووکیش دایان نابوو بەرەڵایان کردۆتەوە. ئەمانە هەمووی خۆی کێشەیە، کێشەی زۆر گەورەیە، چونکە ئەو پشیلانە جارێ پرسیاریان نەکردبوو ئایا بۆ مردارە بنەوە، فەحسێکیان نەکردبوون ئەگەر هەڵگری ڤایرۆسێ بێ، ئەگەر پشیلەی کێوی لۆ ناو کێشە هەبێ بەرکەوتنیان هەبێ کێشان بێتەوە، دڵنیا نەبوونەوە باشە ئەگەر ئەمانە پشیلەی کێوی نین تۆ بەرەڵات کردووە ئەی ئەگەر چییە بگەڕێنەوە لای خۆمان و جووت بوون ڕووبات بوون لە زاوزێ ڕووبات لەگەڵ جۆری پشیلەی خۆمان ئەمانە هەمووی کێشەیەکە بەڕاستی لە وڵاتی ئێمەیە. هێشتا درکی پێ نەکراوە، بەڵام وردە وردە بە بێ ئەوەی ئێمە بیبینین بە چاو، بەڵام دەرەنجامەکانی بینین کە هەرچی گیانوەرەکانمانە خەریکە بەرەو نەمانە چوون. باشە خاڵی حوتم وایە گەر هەر لە مناڵی وەکو وتم هەر لە مناڵی دەستەمۆ نەکراوێ و مرۆڤ ڕانەهاتبێ چونکە هەمیشە ئەگەڕێتەوە بۆ لای مرۆڤ. هەشتەم شتەوە تەمان کێشە لە ئێستا زۆرێک لە پسپۆڕانی بایۆلۆجی و conservation خۆشیان زۆر جار دەستکاری گیانەوەرەکان ئەمە لە زۆر لە پسپۆڕان لەگەڵ ئەوەیان نین کە بە هیچ شێوەیەک تۆ بەرکەوتنت هەبێ لەگەڵ گیانەوەرە چونکە هەر ئەوەنی ڕاهاتن پێت هەم مەترسی بۆ سەر خۆیان هەیە چونکە ڕاوچی ڕەنگە بیان کوژێت ئەوان نازانن کێ ڕاویانەکە کێ ڕاویان ناکە لەبەرەوە گەر بە مرۆڤ ڕاهاتبن زیاتر یەنە ناو ژینگەکانەوە ئەگەر گیانەوەرێکی وەکو دڕندی وەکو گورگ و ئەوانە بێت نزیکی لادێکانەکەوێتەوە ئەوە جارێکی تر کێشەیە بۆ خەڵکی ناوچەکە و لە ئەنجامە هەر ئەو گورگانە ڕاوەکرێن لەبەرەوە نابێ دەست نابێ لەگەڵیانە ڕەسم بگری نابێ دەستیان لێوە بیت حەزت لێیە نزیکیان بیتەوە بەڵام وا باشترە نزیکیان نەبیتەوە چونکە ئەبیتە هۆی کێشان نەک ئەوەی کە سوودێک بە گیانەوەرەکە بگەیەنی چونکە گیانەوەرەکە عەتف و حەنانی تۆی ناوێت سەگ و پشیلە بە درێژایی مێژوو دەسەمۆ کراون و ڕاهاتوون ڕەنگە عەتف و حەنانیان بەلاوە گرنگ بێ بەڵام گیانەوەری کێوی بە هیچ شێوەیەک عەتف و حەنانی مرۆڤیان نەبینیوە لەبەرئەوە پێی نامۆن و پێویستیان پێ نیە پێویست ناکات دەست بێنی بەسەر شانیانە. کەواتە وت خاڵی هەشتەمیش ئەوەیە گەر ڕاهێنانەوەت بە گیانەوەرەکە کردبێ و ئەگەر بۆ ماوەیەکیش چاودێری گیانەوەرەکە بکەیت تا ئەوەی دڵنیا بیتەوە لەوەی ئەتوانێ لە سروشتا بژی تەبان ڕاهێنانەوە یان سەنتەری ڕاهێنانەوە هەروا ئاسان نییە سەنتەر پێویستی بە پسپۆری تایبەتی هەیە. پێویستی بە چەنەها ئامێری تایبەتی هەیە، پێویستی بەوەیە کە بودجەیەکی زۆر گەورەی بۆ دابین بکرێ، بە تایبەتی بۆ گیانەوەرانی کە گەورەن و وەکو ورچ و پڵنگ و شێر و ئەمانە پێویستیان بە ڕاهێنانەوەیە بۆ ماوەیەکی زۆر. تەبعەن لە کات لە سەرەتای تر ئەگەر بڕیارت داوە گیانەوەرە گونجاوە بۆ ئەوەی ڕاهێنانەوەی پێ بکرێت، ئەو کاتە ئەتوانی بیبەیتە ئەو سەنتەرە، نەک گیانەوەرێک کە ئیتر نەگونجاوە بۆ ئەوەی بەرەڵا بکرێتەوە ناو سروشت، ئەوە ئیتر هەتا ژیانی ماوە ئەبێت لە شوێنێکا بێ کە لەژێر سەرپەرشتی خەڵک مرۆڤا بێ. کەواتە گەر بڕیاردا ئەم گیانەوەرە ئامادە ئەکەیتەوە بۆی بەرەڵای بکەیتە سروشت، پێویستە بە دوو هەنگاوا بڕوات لەو سەنتەرەیە. ماوەیەک ئەبێ ڕاهێنانەوەی پێ بکەی. لە دوای ئەوەی کە تەبعەن لە کاتی ڕاهێنانەوەکەیا پێویستە بە هیچ شێوەیەک تا ئەتوانیت، تەبعەن زەحمەتە تۆ بۆن و شت لەو گیانەوەرانە دوور خەیتەوە هی مرۆڤ بەڵام تا بتوانی جلیک تایبەت لەبەر کەی کە نەیناسنەوە وەکو مرۆڤ بێت پێی ئاشنا نەبن و بۆن بۆنی هەنێک شت نەکەن کە نزیکە لە مرۆڤەوە بۆ ئەوەی سبەینێ گەر بە ڕەڵاتکردنەوە ئەو بۆنانە نزیکیان نەکاتەوە لە مرۆڤ وەکو وتم. لە دوای کە ئامادە بوون پێویستە بە دوو هەنگاوا بڕۆن، هەنگاوی یەکەمیان پێ دەوترێت soft release واتە بەردانی بە لەژێر چاودێری چڕ و پڕە. ئەو soft release ە کە بەرەڵانەکەی بەرەڵان ناکەیتەوە سروشت لە یەکەم جارە لە enclosure ێکا یان لە شوێنێکا لە ژینگەیەکا کە ئەتوانیت بە ئاسانی ئەو گیانەوەرە بگریتەوە. ئەگەر لە حاڵەتێکا زانیت ئامادە نیە ئەبێ بیگریتەوە ئەبێت شوێنێکی بۆ ئامادە بکەی بەڵام هەست نەکات ئەو شوێنە سیاج کراوە بچووکە هەست بەوە بکا کە لە ژینگەکەی خۆیەتی ئەگەر ئامادە نەبوو ئەبێ بیگریتەوە. لە دوای ئەوە جارێکی تر ئامادەیەکیت ئینجا بە hard release ە ئەیبەی. Hard release یش واتە ئەمە ئامادەیە بۆ گەڕانەوە، بەڵام هێشتا تۆ هەر دەستبەرداری نابیت هەر ئاوا بڵێیت تەواو، چونکە ئەبێت ماوەیەکیش چاودێری بکەیت لە ناو سروشتەکەی خۆیا، لە ناو ژینگەی خۆیا، بزانی ئایا ئەتوانێ ڕاو بکا، ئەتوانێ زاوزێ بکات، ئەتوانێ خۆی بپارێزێ لە دڕندەی تر. ئەمانە هەمووی ئەو پرسیارانەن کە تۆ بێت پێشتر لانی کەم بە توێژینەوە وەڵامت وەرگرتبێ. تەبعەن ئەمانە هەمووی پێویستی بە داهات و بودجەی زۆر گەورە هەیە کە ئەبێ لە بەردەستتدا بێ، ئەگەر لە بەردەستتا نەبوو ناتوانی بیکەیت. باشە خاڵی دووەممان یان وەڵامی پرسیاری دووهەمان ئایا تا چەند دروستە خواردن بدەین بە گیانەوەر و باڵندەی کێوی؟ لە ڕاستییا بەپێی ئەو 13 خاڵەی کە من لە ئەنجامی توێژینەوەی ترا پێی گەیشتووم و دامناوە، زۆر هۆکاری تریش هەیە بەڵام ئەمانە سەرەکین. وەڵامی کۆتایی و کورت و پوخت ئەوەیە خواردن مەیە بە گیانەوەر و باڵندەی کێوی بە هیچ شێوەیەک. بۆ؟ لەبەرەی مەترسی بۆ سەر تەندروستی کۆمەڵ، چونکە تەندروستی گشتی و تەندروستی کۆمەڵ بۆمان دەرکەوت کە بە تەنها یەک ڤایرۆس تەواو بە تەواوەتی ئەکەوێتە مەترسیەوە. لە کاتێکیشە کە مەترسی مرۆڤ کە مرۆڤ تووشی نەخۆشی بوو، نەخۆشی لەناو کۆمەڵگای بڵاو بۆوە بێتە هۆی تێکچوونی ژێرخانی ئابووری وڵاتەکە، کەرتی تەندروستی تێکەچێ، کەرتی پەروەردەمان تێکچوو، لە هەموو ڕوویەکەوە کەرتی یانی ژیانی مرۆڤ تێکچوو. ئەمەش بەهۆی چیەوە؟ بەهۆی مامەڵەیەکی هەڵەی یەک کەس، یەک شەخس لەگەڵ گیانەوەرێکا بۆ نموونە. کەواتە پێویستە بە هیچ شێوەیەک نزیک نەبیتەوە، چونکە لە کاتێکا کە گیانەوە کە خواردن ئەی بە گیانەوەرێک ئەگەری نزیک بوونەوە لێیانەوە زیاترە بێت و ئەنجامی ئەگەر نزیک بوونەوەش گواستنەوەی ڤایرۆس هەم لە گیانەوەرە کێوێکەوە بۆ سەر ژیانی مرۆڤەکە هەم لە مرۆڤەکەوە بۆ گیانەوەرەکەش. کەواتە مەترسیە بۆ سەر تەندروستی گیانەوەر و باڵندەکان، چونکە ئەو خواردنەی کە مرۆڤ ئەیات بە گیانەوەر و باڵندە نامۆیە بەوان. خۆراکی مرۆڤ بە هیچ شێوەیەک ناگونجێ بۆ خۆراکی بۆ گیانەوەری کێوی، چونکە پێی ئاشنا نییە و گەر پێشی ئاشنا نەبێت ئەبێتە هۆی ئەوەی کە ئەو گیانەوەرە ئەیخوات، چونکە گیانەوەر نازانێت حەزی ئەو خواردنەی بۆی دانراوە خراپە بۆی، بە تایبەتی بۆ نموونە گەر لە زۆر پارک و ئەوانەیە قاز و قوڵین و ئەوانە هەیە کە بەردەوام خەڵک ئەچێت نانیان ئەیاتێ، هەڵواسراوە کە تکایە نانیان مەیەرێ. هۆکار چییە؟ لەبەرئەوەی کە ئەو قاز و ملایانە نانەخۆن تێر ئەبن، ئیتر ناچن بەدوای خواردنی ترا بگەڕێن و نایزانن ئەو خواردنەی کە ئەیخۆن خراپە بۆیان، لەبەرئەوە وردە وردە تووشی نەخۆشی گەدە ئەبن، تووشی نەخۆشی ئێسک ئەبن، چونکە ئەو ڤیتامین و مەوادانەی کە بە شێوەیەکی سروشتی، دیارە من باسی باڵندەی سروشتی ئەکەم، ئەوەی کە لە سروشتدا دەستیان ئەکەوێت هەموو ڤیتامین و پێداویستیانیان ئەیاتێ کە ژیانێکی تەندروستیان هەبێ، بەڵام خۆراکی تۆیان نیتێ تێریان ئەکات و هیچ ڤیتامینێکیشیان لێ دەست ناکەوێ، بێتە هۆی نەخۆشی و مردار بوونەوەیان زۆربەی کات. چوارهەم سێهەم خاڵ زیادبوونی لە ڕادە بەدەری ئەو گیانەوەرانەیە. تو خۆر خۆراک ئەی بە دائەنێی بۆ باڵندە و گیانەوەر، بەڵام خۆ تۆ دیاریت نەکردووە مەبەستت چ گیانەوەر و باڵندەیەکە، لەبەرئەوە هەموو گیانەوەر و باڵندەیەکی تر ڕەنگە ڕووی تێ بکەن. ڕەنگە بۆ نموونە لە وڵاتی ئێمەیا ئەگەر ژمارەی ڕێوی ڕەنگە زیاتر بێ، گەر تۆ گۆشت دابنێی ڕێوی یەکەم کەس یەتە سەری، یەکەم گیانەوەر یەتە سەری، ئەوە واکەی ژمارەی ڕێوی زۆر زیاتر بکا، لە کاتێکا ژمارەی شی زۆر زیاکات ئەبێتە هۆی کێشە، مریشکی ماڵ خاڵک ئەخوا، یانی ئەبێ بە هۆی کێشە بۆ خەڵک لە ناو خۆیانا competition و منافەسە دروست ئەبێت لەسەر شوێنی مانەوە، لەسەر خۆراک دەستکەوتن. ئەمانە هەمووی کێشەیەکە ڕەنگە کەسێک بیری لێ نەکاتەوە لە کاتێک کە خواردنێک هەیە بە گیانەوەرێکی کێوی و لەو کاتەشە کە تۆ خواردنێک ڕۆ ڕۆ ئەکەیت ئەنوا باڵندە و گیانەوەر ڕووی تێکەن لەو کاتەیە شەڕ ڕۆ ئەیات لە نێوانیانە ڕەنگە ببێ بە هۆی بریناربوون و مرداربوونەوەیان ئەمەش جارێکی تر مەترسیە بە تایبەتی بۆ جۆرێک باڵندە کە ڕەنگە ڕەنگە ژمارەی خۆیان زۆر زۆر کەم بێ و مەترسیان لەسەر بێت تۆ ئەبی بە هۆی ئەوەی دانەیەکیشیان بکوژیت هەموو population ەکە هەموو جۆرەکان ئەخەیتە مەترسیەوە. پێنجەم کێشە ئەوەیە تۆ ڕەوتی کۆچکردنی گیانەوەرە باڵندەکان تێکەیت، زۆرێک لە باڵندەکان کۆچەرین لە وڵاتێکی ترەوە لە وەرزێکی تایبەت تا سەردانی وڵاتی تۆ کەن بە تایبەتی لە زستانانا ئێمە خەڵک خەمێتی و دانەوێڵە ڕۆکەن بۆ باڵندە و ئەوانە لە کاتێکا لە باڵندەیەکی کۆچەری سەردانی وڵاتەکەی ئێمەی کرد بۆ ماوەیەکی کاتی ئەمێنێتەوە بەڵام کە ئەزانێ خواردنی زۆری لەبەردەستایە. ئەمێنێتەوە، ماوەیەکی زیاتر ئەمێنێتەوە، کەواتە با فەترەی مانەوەکەی درێژە پێ ئەیات، وای لێکات کە هەموو شتێکی تری ئیتر دوا بکەوێت. ڕەنگە لە وڵاتی تۆیا زاوزێ نەکات، لە وڵاتەکەی ترا زاوزێ بکات کە لێوەی هاتووە، بەڵام سەیرەکەی دوا ئەکەوێت، کەواتە زاوزێشی دوا ئەکەوێت. ئەمانە هەمووی مەترسین بۆیان. شەشەم، ئەوەی کە باسم کرد خۆراکی مرۆڤ خۆراکی گیانەوەری کێوی نییە. حەوتەم، گیانەوەری کێوی ئەگەری هەڵگرتنی نەخۆشیان هەیە و نزیک بوونەوە لێیان وەکو باسم کرد ئەگەر لەژێر چاودێری پزیشکی تایبەتیان نەبێت و بۆ مەبەستێکی دیاریکراو نەبێت نابێت لێیان نزیک بکەیتەوە. هەشتەمیش، گیانەوەرەکان پشت دەبەستن بەو خۆراکەی کە تۆ بۆیان ڕاوکەیت و تەمەڵە بن ئەو کاتە تاقەتیان نییە خۆیان ڕاو بکەن کە تاقەتیشیان نەبوو زۆر جار تۆ هەمیشە ئەو خواردنیان بۆ ڕۆ ناکەی تۆ لە وەرزی لە وەرزی زستانە یان لە هاوینە چیت ئەو شتیان بۆ دانێی لە خواردنیان بۆ دانێی کە تەمەڵە بن ئیتر کە تۆ خواردنت بۆ دانەنانەوە جارێکی تر لە برسان ئەمرن لەبەرەوە پشتە بەستن بە بۆ خۆراکە نۆ بێجگە لەوەش ینی جۆری گیان ئێستا لە ئێمە زۆرێک نانی نان کە کەڕۆشی پێوەیە دایئەنێن بۆ ئەو گیانەوەرانە کەڕۆکە بۆ خۆی بۆ خۆی ینی نەخۆشی تووشی گیانەوەرەکانەکە کە وەک مەترسیدارە بێجگە لەوەش نان خواردنێکی سروشتی نییە و گیانەوەر لە ناو سروشتان نان ناخوات نان دروستکەری مرۆڤە لەبرۆ بە هیچ شێوەیەک نابێت بیان نەیتێ نان تەنانەت وەک وتمان بۆ قاز و قوڵین و ئەوانەش خراپە کە ماڵین. لەبەرئەوە نابێت نانیان بۆ ڕۆ بکەیت. گۆشت لە کاتێکا تۆ لە قەسابخانەکان کۆیان ئەکەیتەوە نازانی ئەو قەسابە ئەو گۆشتێکی هێناوێتی لە کوێوە هێناوێتی لەواچێ هەر هەڵگری چەنەها جۆر پاراسایت و مشەخۆر بێ کە بۆ ئەو گیانەوەرە کێویە ئەگوازرێتەوە. ڕەنگە ئەو گۆشتەی کە تۆ داتناوە جۆرێک لە مێش و مەگەز و جرج و ئەوانەی کە خۆیان ئەسڵەن هەڵگری نەخۆشین نزیک بکاتەوە ئەمەش جارێکی تر مەترسیە ڕەنگە ژماری ئەوانی زیاتر بکە بەڵام بێجگە لەوە ینی گەنمەشامی کە لەلای خۆمان زۆرێک ڕۆی ئەکەن بۆ باڵندە زۆر جار بزنی کێوی بزنی کێوی یا حیوانە کێوی پێڵین لەسەر ئاستی جیهانی vulnerable یانی مەترسی نەمانیان لەسەرە لە وڵاتی خۆمانە دەگمەنن ئەوەی بە چای خۆمانی بینین وازانین زۆرن ڕەنگە وانەبێ لە کاتی کاتۆ گەنمەشامیان ئێتێ گەنمەشامی زۆر زۆر خەتەرە بۆ گەدەی بزنی کێوی بزن و ئاسک و ئەوانە کە لە سروشتا هەن. چونکە توشی acidosis یان ئەکا یانی ترشەڵۆکی مەعیدەیان بەرز ئەکاتەوە ئەوە ئەبێتە هۆی مردار بوونەوەیان بەبێ ئەوەی تۆ هەست بکەیت کە ئەوە مەترسیە بۆ بزنی کێوی هەر لە خۆتەوە وازانی ئیسفادەت گەیاندووە بەڵام زەرەرت گەیاندووە ئەگەر یەک دانەش لە بزنی کێوی لە وڵاتی ئێمە مردار بێتەوە مەترسیە بۆ سەر population ەکەی جۆرەکەی باشە. نۆهەم خاڵ، ئەو گیانەوەرانەی کە ئەمڕۆ تۆ خۆراکیان پێی ڕەنگە ببنە گیانەوەری زیانبەخش لە داهاتووە، ببن بە Invasive Species یانی جۆرێک لە گیانەوەر یان لێ دەرەچێت کە ژمارەیان ئەونە زیاکات تۆ خۆشت بێزارەبی لە دەستیان و وایان لێت کە خەڵک مەجبورن ڕاویان بکەن و بیانکوژن و دووریان خەنەوە لە شوێنی نیشتەجێبوونی خۆیان. لەبەرئەوە یانی هەنێک جاریش تۆ خەمی ئەوەتە لە زستانانا باڵندەکان ژمارەیان کەم بێتەوە ڕەنگە تۆ هەدەفەکەت ئەو جۆرە گیانەوەرە نەپێکێ ئەو جۆرە باڵندەیە نەپێکێ کە خۆی مەترسی لەسەرە باڵندەیەکی تر قشقەڕەیە هەر جۆرێکی ترە لە باڵندە کە ژمارەیان زۆرە ئەوان یەکسەر پێی ئەگەن کە ئەوان یەکسەر پێی ئەگەن ژمارەی ئەوان زیاترە بێ جارێکی تر ئەوان ئەبنەوە مەترسی باش کەواتە گیانەوەر و باڵندە وەک وتم نازانن ئەو خۆراکەی بۆیان ڕوەکی خراپە لەبەرئەوە ئەیخۆن و ئەبێتە هۆی زیان گەیاندن پێیان. سیانزەیەم خاڵ کە زۆر زۆر گرنگە ڕەنگە تۆ بایەخی پێ نەیەی یان بۆ تایبەتی ئەو کەسانەی کە کار لە پاراستنی مافی ئاژەڵاکەن و چالاکوانانی بواری مافی ئاژەڵ تەنها بیر لە عەتف و حەنان و خۆشەویستی ئەکەنەوە بەڵام ئەگەر لە ڕووی پراکتیکیەوە لە ڕووی زانستیەوە بیری لێ بکەیتەوە ئەوان زۆر زۆر بەشدارن لە زیادکردنی کێشەکانا چونکە ئەم خاڵانە لێکدایانەوە و ئەوەی بیری لێکەنەوە هەرەوەیە ژمارەی شتێک زیاد ببێت لە بەرچاویانە. بەڵام ڕەنگە تۆ ئاژەڵێکت خۆش بێ بەڵام دراوسێکت خۆشی نەوێ. ئەو کاتە ئەگەر تۆ ژمارەیان زیاد کەی وا ئەکەی هانی دراوسێکەت ئەیەی کە بیانکوژن. یانی مافی خۆیەتی بە لە هەموو وڵاتێکا بۆ نموونە لە بەڕیتانیا بە پێی یاسا ڕێگە پێدراوە ئەگەر کەسێک کە ئاژەڵی هەیە ئەگەر گیانەوەرێکی دڕندە ئاژەڵەکەی بخوات ڕێگەی یراوە کە تەقەی لێ بکات. کەواتە ئەگەر تۆ ژمارەیان زیاد کەی ئەگەری تەقەکردن لەو گیانەوەرە زیاتر بەرز ئەکەیتەوە. ئەمەش خۆی بۆ خۆی جارێکتر مەترسیە بۆ سەر جۆری گیانەوەرەکە. باشە کێشەیەکی تر کە لە وڵاتی ئێمەیە پێوەی وابەستەین و حەزم کرد باسی کەم مەسەلەی سەگ و پشیلەی بەرەڵا و خواردن پێیان بەوانە. پێش ئەوەی باسی ئەوە بکەم بۆ خواردنیان پێ نێین یا پێیان بەین حەزم کرد باسی ئەوە چەند کۆمێنتێک بخوێنمەوە کە هەمووی قسەی هەڵەن و زۆر باون و بە تایبەتی لە کاتێکا من لە سۆشیال میدیا پۆستێک ئەکەم لە پەیجەکەی خۆم کە پەیجی Leopard Conservation in Kurdistan Iraq ە پاراستنی پڵنگی کوردستان لە فەیسبوک زۆر ئەم کۆمێنتانە لەسەر ئەو پۆستانە ئەکرێت کە داواکەم تکایە مەچن خواردن بەن بە سەگ و پشیلەی بەرەڵا، تکایە لانەیان بۆ دروست مەکەن، تکایە ژمارەیان زیا مەکەن، چونکە ئەمانە مەترسین تۆ هەستت پێ نەکردوون. وەڵامەکانی ئەوان ئەمانەن بە شێوەیەکی گشتی ئەڵێن ئەوان لە سروشتی خۆیانان، ئێمە ژینگەکەیانمان داگیر کردووە. ئەمانە هەمووی قسەی هەڵەن. وەڵامی ئێمە بۆچی هەڵەن؟ دووەم ئەڵێ ئەمە ئیکۆسیستم و دەسەڵاتی ئێمەی تیا نییە. سێیەم ئەڵێن ئەوانیش مافی ژیانیان هەیە و ئەبێ نەهێڵین بمرن لە برسا. چوارەم ئەڵێ ئەوە سروشتی خۆیانە و نابێ ئێمە تەداخول بکەین وەکو وتم یا ئەوە پێی وترێ سوڕی ژیان خۆ تێهەڵقورتاندنی ئێمە مەترسییە بۆ سەر هەردووکیان مەبەستیان ئێمەیە کە لە بوارەکەیا ئیشەکەین. هەنێک کەس ئەڵێن سەیرە سەگ و پشیلە وایان لێ هاتووە پڵنگ ڕاوەکەن بە تەعلیقێکەوە مەبەستی ئەوەیە کە سەگ و پشیلە بۆچی چ پەیوەندییەکیان هەیە بە بە پڵنگەوە ئەوە وای لێ کردم کە بەشێک لە وانەکەم تەرخان کەم بۆی ئایا پەیوەندی چییە لەگەڵ لە زۆربوونی سەگ چ پەیوەندیەکی هەیە بە گیانەوەری و ژیانی کێویەوە. هەنێکی تریشیان ئەڵێن ئەمان لە سوڕی زنجیرەی خۆراکا ئەژین کە سروشت لە ئێمە باشتر دای ئەڕێژێ و هەنێکیشیان ئەڵێن چی بکەین ئەمانیش گۆشتخۆرن خۆ تەماتە و جەرجیریان ناینێ. باشە پێش ئەوەی کە وەڵامی ئەمانە بەینەوە و هەڵەکە لە چیایە حەزەکەم مێژوویەکی دەسەمۆبوونی سەگ و پشیلە باس بکەم. دیارە ئەم جۆرە سەگ و پشیلەی کە لە ئێستایا ئێمە ئەیانبینین لە لە ڕووی ئینگلیزیەوە زۆر وشە هەیە بۆیان بەکارهێنرێ پێیان دەوترێ feral، stray، free ranging، domestic یشیان پێ وترێ. Feral و stray و free ranging ەکە هەرسێکی مانای ئەوەیە مانای سەگ و پشیلەی بێسەرپەرشت ئەگرێتەوە کە لەسەر جادەکان ئەیانبینی لە دەوروبەری شارەکان ئەیانبینی نزیک لە ناوچە ژینگەیە سروشتیەکان ئەیانبینی. Domestic یش ئەوانەن کە دەستەمۆ کراون نەک دەستەمۆ کراون بەڵکو لەژێر سەرپەرشتی مرۆڤان. و لە ناو ماڵا لەگەڵ مرۆڤا ئەژین. کەمانش خۆیان بۆ خۆیان لە زۆر وڵاتا بە پێی توێژینەوە کراوە کە زۆر زۆر مەترسین چونکە ئەو کەسانەی کە خاوەندارێتیان ئەکەن بەرەڵایان ئەکەن کە ئەچن لە پارکەکانا پیاسەیان پێ ئەکەن leash یان تەوق ناکەنە ملیان و پەتەکە بە دەستیانەوە بێت. باشە مێژووی دەسەمۆکردنی یا domestication ی سەگ ئەگەڕێتەوە بۆ نزیکەی 15,000 ساڵ لەمەو پێش لە کاتێکا ئەو مرۆڤە مێژوویانی مرۆڤە کۆنەکان کە ژیانیان لەسەر ڕاوکردن بوو بەچکەی گورگیان دۆزیەتەوە ڕەنگە ئەوانیش وەکو هەستێکی مرۆڤایەتی حەزیان لە بەچکەی مرۆڤە حەزی لە بەچکەی حەیوانە حەزەکا دەستی لێ با حەزەکا دەست بێنێ بەسەرەوانەیە جوانە بەلایەوە حەزەکا بینێتەوە بۆ ماڵەوە هەڵێگرێتەوە ئەمە زاناکان پێیان وایە، توێژینەوەکان پێیان وایە سەگ لە باوانی سەگ گورگە، ئەو گورگەی کە ئێمە لە وڵاتی ئێمەشا هەیە پێوترێ Grey Wolf لە ناوە زانستیەکەی Canis lupus ە. تەبعەن هەتا فەترەیەک پێش ئێستا ناوە زانستیەکەی سەگەکان Canis lupus familiaris بوو، واتە ئەمانیان بە ژێر جۆرێک لە جۆری گورگ حساب ئەکرد، بەڵام وای لێها وردە وردە ئەوەشیان لابرد، بە پێی توێژینەوەکان بڕیاریان نا کە ئەمە تەواو جۆرێکی دەسەمۆکراوە کە بە هیچ شێوەیەک ناگەڕێنرێتەوە و ئامادە نیە بۆ ژیانی سروشت، چونکە بۆ ماوە مادەکەی بە تەواوەتی گۆڕاوە. بە هەمان شێوە پشیلەش، پشیلە لە دوای سەگەوە دەستەمۆ کرا لە ڕووی بە پێی توێژینەوەکان ئەمان لە دوای هاتنی پیشەسازی یان لە دوای هاتنی کشتوکاڵەوە بە تایبەتی لەو ناوچەی کە پێوترێ Fertile Crescent. کە عێراقیش و هەرێمی کوردستانیش بەشێکە لەو ناوچەیە. لەکەڵ لەگەڵ هاتنی کشتوکاڵا پشیلەش دەسەمۆ کرا، چونکە مرۆڤ پێی وابوو ئەتوانێ یارمەتی بات لە ڕاوکردنی ئەو جرج و مشکانەی کە لە حەقلەکانا هەیە و ئەو بۆ زەرعە بەکارەهێنێ. لەبەرئەوە ئەوانیشیان وردە وردە ماڵی کرد و ڕایان گرتن. باوانی پشیلەی کێوی، پشیلەی ماڵی، پشیلەی کێوییە، ئەوەی لە لای خۆشمان ئەیبینین پێوترێ Asian Wild Cat، ناوە زانستیەکەی ئەو جۆرەی کە لە وڵاتی ئێمە هەیە Felis lybica ornata یە. ئەم پشیلانەش هەتا فەترەیەکیش پێش ئێستا ناویان Felis sylvestris بوو. بەڵام ئەوانیش وەکو سەگ توێژینەوەکان دەریان خست کە ئەمانیش بە تەواوی جیاوازن، ژێرجۆر نین، بەڵکو جۆرێکی تایبەتن کە ناویان نان Felis catus. کەواتە بۆ لەمو لا بێ بزانیت کە سەگ و پشیلە سروشتی نین، نامۆن بە سروشت، نابێ لە ناو ژینگەی سروشتیا ببینرێن، نابێ لە دەوروبەری مرۆڤیش ببینرێن، بەڵکو ئەبێ لە ژێر سەرپەرشتی مرۆڤا بن، ئەبێ لە ناو shelter ا کۆ بکرێنەوە. و لەلایەن مرۆڤەوە بەخێو بکرێن، ئەگەر نا هەموو شتێکی تر ئەگەر بیان بینیت لەناو سروشتا ئەوە نامۆیە و بە هیچ شێوەیەک بەشێک نین لە ئیکۆسیستم، بە هیچ شێوەیەک بەشێک نین لە هەڕەمی خۆراکی ژینگەیی، بە هیچ شێوەیەکیش نابێت لەسەر لەسەر جادەکان بە بەڕەڵایی ببینرێن. تەبعەن کێشەی زاڵبوون بەسەرەوەی سەگ و پشیلە لەسەر جادەکانە نەهێنێ کێشەیەکی global ە لە هەموو دنیا هەموو وڵاتان بەدەستیەوە ئەناڵێنن هەتا ئێستاش تەنها سێ وڵات کە توانیویانە لەسەر جادەکانیان سەگ و پشیلەی بەرەڵا نەهێڵن سێ وڵاتی ئەسکەندنافین و دوانیان ئەسکەندنافین یەکێکیان هۆڵندایە کە توانیویەتی زاڵ بێت بەسەر ئەوەیە تەبعەن بە چەند هەنگاوێکیش هەرەوە نییە بڵێی ژەهرخوارد کرابێ کوشتبێتیان یان نەزۆکیان کردبێتن یان چی، کۆمەڵ ڕێگایەکیان بەکارهێناوە بە درێژایی چەند ساڵێکی زۆر، بەڵام بە بەرنامە و بودجەیەکی باشی بۆ تەرخان کراوە، ئەوسا توانیویانە زاڵ بن بەسەری. باشە کەواتە بۆچی نابێ خواردن بەین بە سەگ یان پشیلە؟ بەشی من سەرەتا باسی سەگ ئەکەم ئینجا باسی پشیلە ئەکەم. بەپێی توێژینەوەیەک کە لە ساڵی 2017 ئەم توێژینەوە کراوە، ئەم خەریتەی کە بە ڕەنگە جیاوازەکان پیشانیەیە بۆ هەر قاڕەیەک کە عێراقیش سەر بە ئاسیایە دیاری کردووە کە چەند چەند جۆر لە گیانەوەری کێوی گیانەوەر و باڵندە لە ژێر مەترسی سەگان سەگی بەرەڵا. ئەوەی کە ئاسیا بە پرتەقاڵی تۆخە پیشانی ئەیە کە نزیکەی 21 بۆ 25 جۆر لە گیانەوەر و باڵندەی کێوی لە ژێر هەڕەشەی لە ناوچوونان بەدەست سەگی بەرەڵاوە. ئایا ئیتر ڕاوکردنیان بێت، ئایا سەگ چونکە سەرچاوەی کێشەیەکی ترە کە لە ئەنجامی ئەوەی کە زاوزێ ئەکەن لەگەڵ گورگە جۆرێکی تریان پێک هێناوە پێوترێ گورگاز، گورگاز مەترسیکی زۆری هەیە جگە لەوەی کە لە ڕووی بۆماوە مادەوە بۆماوە مادەێکی تێکەڵی هەیە هەم لە سەگی لە سەگ هەم لە گورگەکە هەڵگری دوو سیفاتە کە بۆ مرۆڤیش مەترسیدارە چونکە هەم وەکو سەگ زۆر ئاشنایە و نزیکە بێتەوە لە مرۆڤ وەکو گورگ کێوی نییە. هەمیش دڕندەیەکەی گورگی هەڵگرتووە کە وەکو سەگ نییە یانی پەلامار زیاتر ئەیا مەترسی زیاترە نێتەوە ئەمەش خۆی بۆ خۆی کێشەیەکی ترە. باشە کەواتە وەڵامی ئەو پرسیاری تر بێنەوە زۆربوونی سەگی بەرەڵا چ پەیوەندی هەیە بە ژیانی کێویەوە خۆ سەگ یان پشیلە پڵنگ ناخۆن. ئەی باشە چۆن چۆنی پەیوەندیەکی هەیە چۆن مەترسیە بۆ سەر پڵنگ یان گیانەوەری کێوی بەتابەتی ئەوانەی کە خۆیان ئەسڵان مەترسی لە ناوچوویان لەسەرە ئەمانەی کە دامناوە تەنها sample ێکی بچووکە لە لەو paper و research انی کە بەردەوام بڵاوکرێنەوە لەسەر مەترسیەکانی سەگ و پشیلە لەسەر گیانەوەر و باڵندەی کێوی. ئەم گرافە پێشتریش باسم کرد و ڕەنگە زۆر زۆر کەسێک زۆرتان بینی بێتان بەپێی توێژینەوەیەک لە Biological Conservation بڵاو بۆتەوە لەو لە ئەنجامی توێژینەوەکەیا بۆیان دەرکەوتووە کە سەگ هۆکاری مەترسیە بۆ نزیکەی 188 جۆر گیانەوەر گیانەوەری بڕبرەدار. و بە ڕێگەی جیاوازیش ئەبێتە هۆی کێشە بۆیان، لەم گرافەیا دیاری ئەکات کە لە هەم لە ڕێگەی خواردنیانەوەیە کەواتە بە ڕێژەش دیاری کردووە. زۆربەی هۆکارەکان یەکەم شت چییە؟ ڕاوکردنی گیانەوەرە کێویەکانە کە 78% ی بەهۆی ئەوەیە. دووەم شت بەهۆی disturbance ەوەیە، واتە بێزارکردنیان، چونکە عادەتەن گیانەوەرێک زۆرێک لە ئەو کەسانی کە veterinary ن ڕەنگە مامەڵەی زیاتریان لەگەڵ گیانەوەرە کردبێت لە کاتێکا کە تووشی سترێس و زەختە بن لە ئەنجامی مەترسی لەسەریان مردار ئەبنەوە. من خۆی بۆ خۆی مەترسیە 7% ی هۆکارەکان کە لەم paper ە بڵاو بۆتەوە ئەیگەڕێنێتەوە بۆی کە سەگ و پشیلە بێزاریان ئەکەن. هۆکارێکی تر لە مەترسی گواستنەوەی نەخۆشیە کە 4% هۆکارەکەیە. 1% پەیوەستە بە competition ەوە، چونکە بۆ نمونە پشیلەی ماڵی کە ئەچێتە ناو سروشتەوە بەربەرەکانێ کات لەگەڵ ئەو پشیلە کێویانەی لەوێ هەن، هەم لەسەر شوێنی مانەوە، هەم لەسەر دەستکەوتنی سەرچاوەی خۆراکی، هەم لە ڕووی زاوزێکردنەوە کە ئێستا لە وڵاتی خۆشمانە زۆر زۆر ئەیبینیت، یانی هەنێک پشیلە بینی بە تایبەتی لە دێهاتەکان ئەیبینن گوندەکان چونکە نزیکن لە ناوچە ژینگە سروشتیەکانەوە کە زاوزێ ڕوویاوە لەگەڵ پشیلەی کێوی و پشیلەی ماڵیە، ئەمەش خۆی بۆ خۆی کێشە ئەنێتەوە. نمونێکی ترمان هەیە کە خەڵکی خۆمان هەم بەدەستی بێ هەم بە ئەنقەست نەبێ زاوزێ ئەکەن پێ ئەکەن بە بزنی خۆیان، بزنی ماڵی لەگەڵ بزنی کێویە و بە نرخێکی گرانی فرۆشنەوە کەوە زۆر زۆر مەترسیە بۆ سەر gene pool و بۆ ماوە مادەی حەوزی بۆ ماوە مادەی ئەو گیانەوەرە کە خۆی مەترسی لەسەر ئەسڵەن. و هۆکارێکی تریش یا ڕێگەیەکی تریش بۆ نەمانی یان مەترسی گیانەوەران وەکو وتم زاوزێکردنە و تێکەڵبوونی بۆ ماوە مادەکەی کەواتە. باشە ئەمانی کە لە بەردەستە نمونەی زۆر ئاشکرایە کە پڵنگ یان با بڵێین سەگ بۆتە هۆی بێزاری یان کوشتنی سەگ لە ناو ژینگە سروشتەکەیە. وێنەکەی چەپ کە ڤیدیۆکەشیم لایە توانم پیشانتان بەم لە ئێران ڕوویاوە. ئەو پۆلیسی دارستانی ئەوێ کە پێیان وترێ ranger محیطبانی ئەوێ لە دەست سەگەکان ڕزگاریان کردن. ئەگەر ئەوانی لێ نەبوایە ئەو گەلە گورگە بە دڵنیایەوە پڵنگەکەیان ئەکوشت و زۆریش ڕوئەیات لەوێ ئەو کوشتنی پڵنگ بەهۆی سەگەوە. وێنەکەی تریان جۆری پڵنگی هیندیە چونکە لە هیندستان ڕوویاوە کە ئەم پڵنگە لە تەمەنە بچووکە مناڵە کە کەوتۆتە شەر لەگەڵ ئەو سەگەیە و هەردووکیان یەکتریان لە ئاخیرا ئەوەنە برینار کرد و هەردووکیان مردار بوونەتەوە. ئەو جۆرەی کە لە هیندستان هەیە نزیکە لە مەترسیەوە، ئەو جۆرەی کە لە وڵاتی خۆمانە هەیە مەترسی زۆری لەسەر، ژمارێکی زۆر کەمیان هەیە لە هەموو جیهانە. پڵنگ ئەو جۆرە پڵنگەی کە لە وڵاتی ئێمەیە هەیە Panthera pardus tulliana زۆرترین ژماریان لە ئێرانە هەیە کە کەمترە لە 1300 سەر، کە واتە یانی یەک دانە مەترسی بۆ سەر یەک دانە یان مەترسیە بۆ سەر هەموو population ەکەی لە هەموو ناوچە جوگرافیانەی کە تیایە بڵاو بۆتەوە نەک تەنها لە وڵاتی خۆشمان. ئەمە زۆر سادە و ساکارە کە پێک هاتووە لە 223 جۆر گیانەوەر و باڵندە کە لە ماوەی یەک ساڵا پشیلە کوشتونی. ئەمە لە خەستەخانەیەکی گیانەوەرە کێویەکان، چارەسەر گیانەوەرە کێویەکان لە کالیفۆرنیا لە ماوەی یەک ساڵا هەموو ئەو حاڵەتانەی کە بۆیان هاتووە کە گیانەوەر و باڵندەی کێوین بەهۆی هێرشی پشیلەوە توش بووە کۆیان کردوونەتەوە ڕسمیان گرتووە. ئەمە یەکێک لە خەڵاتەکانی بردەوە بۆ ئەو ساڵە کە پیشانی هەیە کە تەنها یەک پشیلە ئەکرێت ببێ بە مەترسی، نەک هەر تەنها یەک پشیلەش کە پشیلە ببێ بە هۆی مەترسی بۆ زیاتر لە 200 ئەوەنە جۆر 200 ئەوەنە باڵندە لە یەک ساڵە. و هەروەها توێژینەوەش هەیە کە هەتا ئێستا پشیلە بووە بە سەبەبی ئینقیرازبوونی لانی کەم 63 جۆر لە باڵندە و شیردەر و خشۆکەکان لە هەتا ئێستا، کە بەخۆی بۆ خۆی مەترسیەکە کە زۆر ئاشکرایە. ئەم گرافیکە لە بەردەستە لە research ەکە دەرم هێناوە، ناوی research ەکەش نووسیوە بۆ کەسێک کە حەزی لێ بوو لە comment ئەتوانم بۆیان بنووسم دوایی، و research ەکەی پێشتریش کە باسم کرد گرافەکەی تیا بوو ئەتوانم بۆتان دابنێم. ئەمە پیشانی چی ئەیە؟ ئەو مەترسی پشیلە بۆ سەر شیردەر و باڵندەکان، بەڵام هەر پشیلەی بەرەڵا نا، بەڵکو پشیلەی ئەوەی کە لەژێر سەرپەرشتی خەڵکایە. بۆ نموونە کەسێک پشیلەی هەیە لە ماڵەکەی خۆیا ئەیباتە دەرەوە بۆ پیاسە، بەڵام leash ی پێوە نەکردووە، یانی قایشی نەکردۆتە ملی، بووە بەهۆی مەترسی بۆ سەر باڵندە و شیردەرەکان. ئەم گرافە دەریەخات کە ئەو پشیلانەی کە بێسەرپەرشتن کە بەرەڵان هۆکاری زۆر زیاترن بۆ کوشتنی زۆرێک لەو گیانەوەرانە کەەوە دیارە ئاشکرایە و پێمان ئەڵێت کە لە ڕاستیان نابێ پشیلە و سەگ لە لە ناو سروشتا هەبن ئەبێ لە ژێر سەرپەرشتی مرۆڤا بن بەڵام بە مەرجێ مرۆڤەکانیش بەرەڵایان نەکەن و بەردەوام ئاگایان لێ بێت کە باڵندە و گیانوەری تر ڕاو نەکەن. ئەمە دوو جۆرن لە باڵندە کە ئینقرازیان کردووە بەهۆی پشیلەوە. بەپێی ئەو توێژینەوانەی کە کراوە ئەم جۆرە باڵندەیە لە نیوزیلەندا هەبووە بەهۆی پشیلەوە ئینقرازی کردووە بە تایبەتی چونکە لەسەر جەزیرەیەکن ئەو ژینگانەی کە جەزیرەن و island ن مەترسی زۆر زیاتر لەسەریانە بەهۆی ئەوەی کە مرۆڤ پشیلەی بردووەتە سەر جەزیرەکان و ئیتر نەیانتوانیوە بڕۆن و زاوزێیان کردووە ژمارەیان زۆر بووە وای کردووە کە ببنە مەترسی بۆ سەر ئەو باڵندە و گیانوەرە کیوانەی لەو ناوچەیە هەن. باشە بابەتی کۆتایی کێشەی کۆتاییمان بریتییە لەوەی جیاوازی چیە لە نێوان ڕاوی نایاسایی و ڕاوی پێدراو و ئایا ڕاوی ڕێپێدراو باشە ئینسانیە یان نا ئەوە بابەتێکی ترە کە ئەو کەسانەی کە لە بواری مافی ئاژەڵە کارەکەن بە هیچ شێوەیەک ڕەنگە نەتوانیت قەناعەتیان پێ بکەیت بەڵام بۆ ئەو کەسانەی کە من ئەتوانم ڕەئیان بگۆڕم ڕەنگە ئەمانە هەمووی چونکە بە پشتبەستن بە توێژینەوە research ە باسی ئەوە ئەکەم کە بۆچی گرنگە ڕێ بە هەنێ جۆری ڕاوکردن بدرێت کە ئێستاە زۆر بابەتێکی با بڵێین جێی مشتومڕە لە نێوان پسپۆڕانی ئەو بوارەیە بواری conservation ە هەر لەبەر ئەوەش ڕێکخراوی IUCN بۆ کەسانی کە IUCN یان نەبیستووە IUCN ڕێکخراوێک کورتکراوەی International Union for Conservation of Nature لەم ساڵانەیە Natural Resources یشی بۆ زیاد کرا مەعنییە بە هەموو ئەو بوارانەی کە پەیوەستە بە سروشت و سروشت پارێزیەوە و بە هەموو پێکهاتەکانی سروشت. گروپێکی پسپۆڕانیان پێکهێنا کە ناوی کورتکراوەکەی سولیە Sustainable Use and Livelihood Specialist Group ئەم Specialist Group ە بەردەوام لە کێشەیان لەگەڵ ئەو کەسانی کە لە مافی ئاژەڵا کارەکەن چونکە ئەوان دایم ئەڵێن بە هەموو شێوەیەک ئەبێ قەدەغە ببکرێ و ڕاو نەمێنێ چونکە ڕاو مرۆڤانە نییە ڕاو ئەو کەسانی ڕاوەکەن هەستیان نییە و هەتا کۆتایی. ئەم دوو وێنەیەی کە هێناومە دوو نموونەیە کە یەکێکیان تەبان لە ئینگلیزیە چەند زاراوەیەک بەکارەهێنرێ بۆ ڕاوی نایاسایی و ڕاوی ڕێپێدراو. ڕاوی نایاسایی ئەگەر پێناسەیەکی کورتی بکەین ڕاوی نایاسایی مەبەستمان لەو ڕاوانەیە کە کە بەپێی یاسا ناکرێن یانی یاسا پاڵپشتی ناکات و بۆ سوودی شەخسی و سوودی تاکە کەسە کە ئەو کەسە بۆ گۆشتەکەی بێت یان بۆ فرۆشتنەوەی بێت بۆ شەخسی خۆی بەکارهێنێت و بەشداریەکە لە کەمکردنەوەی ژمارەی گیانەوەرانە لە پێناوی مەسڵەحەت و شەخسینی شەخسی خۆیە و بیر لە خەڵکەکانی تر ناکاتەوە. ئەمە زاراوەیەکی هەیە لە ئینگلیزیا پێڵێن poaching. Poaching واتە کوشتنی گیانەوەرێک لە پێناوی گۆشتەکەیا بۆ سوودی شەخسی. ڕاوی ڕێپێدراو لە بەرامبەریا پێناسەکەی بریتییە لە ڕاوکردنی جۆرێک یا تاکێک لە گیانەوەر کە سیفاتی تایبەتی هەبێ. بۆ نموونە لەو وێنەیە کە ئەیبینیت بوخاران مارخۆرە، ئەمە سێ ژێر جۆری هەیە ئەم جۆرە مارخۆرە. تەبعەن لە فارسیا ناویان ناوە مارخۆر واتە مارەخوا، بەڵام ئەمە پەیوەندی بە با بڵێ سەرگوزشتەیەکی کۆنەوە هەیە کە زۆر کە بە هیچ شێوەیەک ڕاست نییە چونکە مار ناخۆن، بەڵام پێیان ئەڵێن مارخۆر. جۆرێکی تریان هەیە کە لە مەنتیقەی تاجیکستان و ئەوانەش هەیە. شاخەکەیان زۆر جوانە، زۆر کەس هەیە ئامادەیە کە بەس بۆ ئەوەی یەک دانە ڕاو بکات چەنەها 1000 دۆلار بات. ئەمە ڕێکخراوەکانی سروشتپارێزی زۆر گرنگی پێ ئەیەن چونکە trophy hunting واتە ڕاوی ڕێپێدراو ئەو دەخلە مادیەی کە دەستیانەکەوێت لە پێناوی پاراستنی ئەو جۆرە گیانەوەرە جارێکی تر بەکاری ئەهێننەوە. بوخاران مارخۆر پێش ئەوەی ئەم پرۆگرامی trophy hunting ە دروست ببێت ژمارەیان زۆر کەم بوو، تەنها چەند دانەیەک بوون، 10 دانە بوون. بەڵام لە ماوەی ئەو چەند ساڵەیە بە پێی یاسا دیاریان کرد وتیان لە یەک ساڵا ڕێگە ئەین حەوت مارخۆر ڕاو بکرێت کە نێرە بن و لە وەرزێکی تایبەتیە و تەمەنێکی دیاریکراویان هەیە و شاخەکەشیان تایبەتمەندیەکی هەیە کە خەڵک کەسانێک هەبن پارەیەکی زۆر بەن لە پێناوی ئەوەی بەس ڕاوی بکەن. و لە دوایشا گۆشتەکەی ئەو کەسە نایباتەوە بەڵکو گۆشتەکەی ئەفرۆشرێتەوە بە خەڵکی ناوچەکە بەڵام ڕێگەی پێ ئەیرێت ئەو شاخەکە یا کەلەسەرەکەی بباتەوە ئەویش بە پێی یاسای ڕێپێدراو ڕێکخراوێک هەیە کە ڕێکخراوی CITES ی پێوترێت Convention of Endangered International Species of Endangered Fauna and Flora ناوێکی دوور و درێژە بەڵام CITES ە کورتکراوەکەی. ئەم ڕێکخراوەش هەروەکو IUCN مەعنییە بە ڕێکخستن و ڕێگرتن لە قاچاخیکردن یا بازرگانیکردن بە گیانەوەران و جۆری ئەندامەکانی لەشیان یا پێکهاتەی ئەندامی لەشیان. دیارە ڕێگە پێدراوە لە هەنێک لە بەینی هەنێک وڵاتانە گواستنەوەیان پێ بکرێ و هەنێک جۆریش بە هەموو شێوەیەک قەدەغەیە. وێنەکەی تەنیشتی لە بەرامبەریا کە سیسل ئەو ناوی ئەو شێرە بوو کە قەزیەکی گەورەی نایەوە لە سۆشیال میدیایە لە ڕاستیە ئەو کابرایە کە دکتۆری دان بوو لە ئەمریکا هاتبوو پارێکی زۆری یابوو نزیکەی 19هزار دلاری یابوو بۆ ئەوەی شێرێک کوژێ بەڵام لە بەڵێننامەکەیە بە پێی یاسایی کە ڕێککەوتبوو لەگەڵیا ڕێگەی پێ نەدرابوو کە سیسل بکوژێت. بەڵام بە شێوەیەک لە شێوەکان چونکە گەندەڵی تیا کرابوو سیسیلیان وا لێ کردبوو کە بێتە بەردەستیان و بیکوژن لۆریان کردبووی پێوترێ لە ئەنجامی ئەوە ئەو کەسە بەرپەرچی یاساش کرایەوە بەڵام ئەمانە کە وێنەیەک ئەبینیت و وێنەی لەم شێوەیە ئەبینی خەڵک هەستی ئەجوڵێت و لە ئەنجاما قەزیەکە بۆ ڕاوی ڕێپێدراوەکەش قوڵترە بێتەوە چونکە خەڵک هەستیان ئەجوڵێت و بیر لەوە کەنەوە کە ئەوە زۆر نامرۆڤانەیە تۆ گیانەوەرێک بکوژیت و وێنەی لەگەڵا بگری تەبعەن لە هەنێک هەن من ئەوەی کە ئەو argument ەی ئەو کەسانەی کە لە بواری مافی ئاژەڵا کارەکەن ئەڵێن بۆچی ئێمە باشە داهات ئەهێنن بۆچی لە ڕێی کوشتنەوە بێ با ڕێگە بەوە بن لە ڕێگەی فۆتۆگرافیەوە بۆ نمونە دەخلێک بهێنی یانی ئەتوانێ ڕێگە بە خەڵک بەی بێنەوە شوێنە و وێنەیان بگرێ بەڵام ئەڕێ ئەمە ڕاستە بۆ هەنێک ژینگە و هەنێک سروشت و هەنێک وڵات گونجاوە لە کاتێکا گەر ژماری گیانەوەرەکان و زۆر بێ بتوانیت لە یەک ڕۆژە بەرچاو بکەون و ڕەسمیان بگریت. بەڵام ئەمە لە زۆر ژینگەیە ناگونجێ چونکە ئەبێ ناوچەکە گونجاو بێ بۆ گەشتیاری ئەگەر ناگونجاو نەبێت خەڵک ئامادە نییە پارێکی زۆر بات و بێت و هیچیشی دەست نەکەوێت بۆ نمونە بێ ژێرخانێکی ئابووری گونجاوی هەبێت هوتێل و چێشتخانە و ئەو شتانە هەبێت کە بتوانێت بمێنێتەوە لەو شوێنە ئەبێت با بڵێین کێشەی ئەمنی نەبێت، شەڕ و شۆڕ نەبێت لەو ناوچەیە، ئەبێ ڕێگاوبان و گواستنەوەی بۆ دابین بکرێت، ئەمانە هەمووی چەند هینێکن کە ئەبێ ئەو ناوچەیە گونجابێت بۆ گەشتیاری ژینگەیی کە تەنها گیانەوەرەکان تەماشا بکەیت، ئەوەی لە ئەفریقا زۆر ئەیبینین، یاخود گەشتیاری فۆتۆگرافی کە ئەوەش جارێک لە ئەفریقا ئەیبینین، بەڵام لە هەنێک شوێنا بۆ وەکو جێگرەوەیەک لە ئەنجامی توێژینەوەکانە بۆیان دەرکەوتووە کە لە ڕاستییا trophy hunting ئەگەر بهێڵیت تەنها یەک دانە بکوژرێت لە ساڵێکا یان حەو دانە بکوژرێت لە ساڵێکا تەئسیر ناکاتە سەر کەمبوونەوەی گیانەوەرەکان، بە پێچەوانەشەوە ئەو دەخلەی کە ئەهێنرێت بەکارئەهێنرێتەوە بۆ خزمەتی ناوچەکە. وشەیەک هەیە لە لە لەم سەردەمەیا لە بواری conservation ا زۆر بەکارئەهێنێ ئەویش پێوترێ conservation incentive بە کوردی لە لای خۆمان ئەکرێ بڵێین پرۆژەی جێگرەوە. پرۆژەی جێگرەوە بۆ نموونە ئەو کەسانەی کە لە بوارەکە کارەکەن ڕەنگە بۆ نموونە هاوکاری خەڵکەکە بکەن کە چوزانم یارمەتیان بن هەنگەوانی بکەن هەنگیان بۆ بەخێو بکەن و هەنگوین بەرهەم بێنن ڕەنگە هاوکاری خەڵکی ناوچەکە بکەن کە لە ڕووی گەشتیاری ژینگەییەوە سەیارەیان بۆ تەرخانکەن و تێروشتیان بۆ بکرێتەوە کە داهاتەکەی بچێتەوە خەڵکی ناوچەکە وا لە خەڵکەکە بکا عوزریان نەبێ کە ڕاو بکەن بۆی بڵێن ئێمە پارەمان نییە بیەین بە گۆشت ئەچین ڕاویان ئەکەین بۆی دەخلێک دابین بکەن بۆ خەڵکەکە ئەمە incentive ی پێوترێ trophy hunting یش ڕێگەیەکە incentive ێکە پرۆژێکی جێگرەوەیە کە کرێت بچێتەوە خزمەتی ئەو جۆرە گیانەوەرە و و سوودێکی تریشی ئەوەیە کە خەڵک ڕێزی ئەو جۆرە گیانەوەرە ئەگرن لەبەرئەوەی ئەزانن کە داهاتەکەیان لەسەرێتی بۆ نموونە نموونەیەکی ئاشکرا لە وڵاتانی سەنتراڵ لە ئاسیای ناوەڕاست و ئاسیای ڕۆژئاوا ئەوەیە. کە ژمارەی جۆرێک لە پڵنگ کە پێی وترێ snow leopard، پڵنگی بەفری کە لە قەبارەیا گەورەترن و ڕەنگیان سپی باوترە لە ناوچەکانی نێپاڵ و هیمالای و ئەوانەشا هەیە. لە سەرەتای ژمارەیان زۆر کەمتر بوو لە پڵنگی لەو جۆرەی لە لای خۆمان هەیە، بەڵام ئێستا ژمارەیان زۆر زیاتر بووە لەو پڵنگی لە لای خۆمان هەیە، لەبەرئەوەی ژمارەیەکی زۆر لەو ڕێکخراوانە کار ئەکەن و trophy hunting یان ڕێگەیاوە. کە دەخلەکەی ئەچێتەوە بۆ خزمەتی پرۆژە ژینگەیەکان چونکە دابینکردنی پرۆژە و fund بۆ بۆ پرۆژە ژینگەیەکان هەتا ئێستا لە هەموو وڵاتێکا بەردەوام کێشەی هەیە و sustainable نییە پێویستت بۆیە دەخلێکی دایمیت هەبێ بۆی بەردەوامی بە پرۆژەکان بێت. ئەم مارخۆرە نمونەی ئەمە لەو لەو ماوە کەمەیە کە trophy hunting یان کرد بە تایبەتی بۆیان دەرکەوت کە ئەم ژمارەیەم گیانەوەرە زۆر زۆر زیادی کردووە بە بەراورد بە ئەمە نمونەیەکی تریشە کە لە ئەفریقایا کراوە کە لە ساڵی 2009 جامیعەی ئۆکسفۆرد پرۆژەیەکیان دەست پێ کرد بۆ پاراستنی شێری ئەفریقی لە زیمبابۆی لە ڕێگەی trophy hunting ەوە. سەرەتا لە با بڵێین کە دەستیان پێکرد ژمارەی ئەو شێرانە زۆر کەم بوو تەبعەن بە بەراورد بە ساڵی 1999 هەتا ساڵی 2012 کە ئەم توێژینەوەی تیا کرابوو من پشتم پێی بەستووە بەردەوام ژمارەی شێر لەو ناوچەیە بەرەو زیادبوونێکی بەرچاو ئەڕوات بە تابەتیش لە بینی 2009 بۆ 2012 زۆر بە خێرایی زیادی کردووە. ئەمان کە سەرەتا دەستیان پێکرد تەنها لە ساڵی 1999 تەنها 13 شێر هەبوو، بەڵام لە ئێستایا بە پێی ئەو توێژینەوە سەرژمێری شێریان کردبوو نزیک ژمارەیان گەشتۆتە 3500 بۆ زیاتر لە 3500 لەو ناوچەیە لەو شوێنی لەو ژینگەی کە ئەوان ئەو توێژینەوەیان تیا کردووە یان ئەو پرۆژەیان تیا جێبەجێ کردووە. سەرژمێریان کردووە زیاتر لە 500 سەر شێر هەیە هەتا ئێستا. من بابەتەکەم کۆتایی پێهێنم ببورن ئەگەر لە کاتی خۆشم زیاتر ڕۆشتوم ئەگەر پرسیارێکتان هەیە لە خزمەتتانام و بەسەرچاو ئەگەریش بۆ ئێستا مەجال نەبوو لە ڕێگەی ئەم handle انەوە لە social media بێ لە ڕێگەی ئیمەیڵی خۆمەوە بێ هەر پرسیارێکتان هەبوو بەسەرچاو زۆر سوپاس. خاتوانە سوپاس بۆ پێشکەشکردنی ئەم سمینارە ئێستا من دەرگای چاتەکە دەکەمەوە بۆ ئەوانەی پرسیاریان هەیە لە ڕێگەی نامەکان پرسیاری خۆیان بکەن و ئەوانەشی دەیانەوێت بەدەنگ پرسیار بکەن با دەستیان بەرز بکەنەوە من لای خۆم مایکەکان دەکەمەوە بەڵام ئێستا لینکەکە دادەنێم تکایە ئاگداری لینکەکە بن ئەوانەی کە پرسیاریان هەیە دەتوانن لینکەکە پڕ بکەنەوە فۆرمەکە و هۆڵەکە بەجێ بێڵن و ئەوانەش پرسیاریان هەیە دەتوانن بمێنن بۆ ئەوەی پرسیارەکانیان بکەن. مامۆستا گیان پرسیارەکان خۆت بۆ ئەخوێنیتەوە یان خۆیان قسە ئەکەن؟ من دەیخوێنمەوە ئوستاز. باش. دەتوان نامەکان بنێرن بەڕێزان ئەوانەی لێرە بەشێک لە بەشداربووان ناتوان لێرە نام بنێرن دەتوان لە گروپی تەلەگرام ئەگەر پرسیاریان هەیە پرسیارەکان لەوێ بنێرن من لەوێش دەبینم و بۆتان دەخوێنمەوە. خاتوانە مامۆستا گۆران پرسیارێکی هەیە ڕەنگە بیەوێ بە دەنگ پرسیارەکەی بکە بۆیە من ئێستا مایکەکەی دەکەمەوە. فەرموو کاک گۆران. بەڵێ سوپاس بۆ ئێوە، سوپاس بۆ دکتۆرە خان، سوپاس بۆ ئەم دەرفەتە. ڕاستیدا من پرسیارێکم هەبوو بەڵام ئەگەر بێت و کورتی کەمەوە پرسیارەکانم خۆی لە خۆیدا ئەوانە دەگرێتەوە. پرسیاری یەکەمم ئایا دەکرێت ئاژەڵی دەستەمۆکراو دوای بەڕەڵاکردنیان دڕندە بن و هێرش بکەنە سەر خەڵکی؟ و ئازاری خەڵک بدەن چونکە پێشتر هاوڕێی خەڵکی بوون و لەگەڵ خەڵکا ژیاون. پرسیاری دووەمیش ئەوە بوو هەر وەکو لە نەورۆزی ئەم ساڵە کە بینیمان بەرازێکی کێوی خۆی کرد بە ناو گەشتیار و هاوڵاتیاندا. پرسیارەکەم لێرەدا ئەوەیە کە ئێمە چۆن بتوانین ڕزگارمان بێت لە حاڵەتێکی وا بێ ئەوەی کە ئازاری گیانەوەرەکە و ئازاری گیانەوەرەکە بدەین و گیانەوەرەکەش ئازارمان پێ بگەیەنێت. پرسیاری چوارەمیش ئەوەیە جیاوازی سەگی بەڕەڵا و سەگی مالی چییە کە هەردووکیان لە شارەکاندا دەژین؟ و سێیەمیشم ئەوەیە کە ئەوەی لە چیای گارەدا ڕوویدا بەڕای من نازانستیترین بەرەڵاکردن بوو کە کرا و لەناو کۆمەڵێک خەڵک کە دەکرا لە هەر کاتێکدا بن لە هەر کاتێکدا هێرش بکەنە سەر هاوڵاتیان ئەو ئاژەڵانە چونکە سترێس و ترسێکی زۆریان لێ ڕا لێ دەبینرا لەوانەیە بۆ خۆپاراستن هێرشیان بکردبایە سەر هاوڵاتیان و بەڕای من ئەگەر بهاتبایە یاسایەک هەبوایە بۆ بەرەڵاکردنی ئاژەڵی کێوی دەبوایە ئەو تاخمە و ئەو گروپە تووشی لێپێچینەوە یاسایی بانایە. بەڕای ئێوە ئەگەر بێت و یاسایەک هەبێت بۆ بەرەڵاکردنی ئاژەڵان کە هەر کەسێک ئاژەڵێکی هەبێت ئاژەڵێکی کێوی هەبێت بیوێت بەرەڵا کات پرس بە ڕێگا یاسایەکان و پرس بە گروپ گروپە چۆن بڵێی ئاژەڵ پارێزەکان بکات ئایا یاسایەکی وا پێویستە و سوپاس بۆ ئێوەش. سوپاس دەست خۆش. یەک بە یەک وەڵام بەمەوە مامۆستا. بەڵێ مامۆستا وەڵام بە. باشە زۆر زۆر سوپاس بۆ پرسیارەکەت کاک گۆران. یەک بە یەک جوابی پرسیارەکانت ئێمە بە خێرایی. ئاژەڵی دەستەمۆ ئیعتیماد دەکاتە سەر ئەوەی چ جۆرە ئاژەڵێکە بۆ ئەوەی لە دوای بەرەڵابوون دڕندە ببن. بۆ نموونە ئاژەڵی یا گیانەوەری وەکو شێر هەرگیز دەستەمۆ ناکرێت و تەنانەت ئەو شێرانەشی کە لە مناڵیەوە لەگەڵ کەسێکا ڕاهێنراون و ئەوەی لە سێرکەکانە ئەیبینین زۆر جار و بەردەوام هێرشەکەنە سەر خاوەنەکانیان مانای ئەوەیە کە شێر گیانەوەرێکی دڕندەیە بە سروشت کە ئەڵێن دڕندە واتە هەستی خۆپارێزی زۆر بەهێزە و لە یەک لەحزەیا بۆی هەیە هێرش بکاتە سەر کەسێک و ئەونەش بەهێزن کە ئەکرێ زەرەر ئەگەر نەشت نەشت کوژن زەرەری زۆر گەورەی بە جەستە بگەیەنن لە ئەنجامی خوێنبەربوون بمرێت ئەو کەسە. لەبەرئەوە وەڵام وەڵامی پرسیارەکە ئاسان نییە بەڵام لە هەموو حاڵەتێکا ئەوەیە کە ئەگەر گیانەوەر وەکو وتم وەڵامە لە کۆتاییە من هیوادار بووم کە هەموو لەگەڵ ئەوەیا کۆک بین کە ئاژەڵی دەستەمۆکراو یان گیانەوەری دەستەمۆکراوی کێوی بە هیچ شێوەیەک نابێ بگەڕێنرێتەوە ناو سروشت و تێکەڵی مرۆڤ بکرێت، چونکە ئەگەر هۆکارەکە تەنها ئەوە نییە دڕندە بن و مەترسیی بە خەڵک بگەیەنن، بەڵکو زۆر زۆر لایەنی تریش بوو کە لە قسەکانما باسم کرد وابزانم ڕوون بوو. وەڵامی دووەمی پرسیاری دووهەمت ئەو بەرازەی کە کوژرا لە کاتی سەیرانەکەیە لە ڕاستیە ئاسانە کە تۆ ڕێگری بکەیت لەم لەم جۆرە ڕووداوانە سەرەتا ئەوەیە کە تۆ لە سروشتی جۆری گیانەوەرەکە تێبگەیت ڕاستە بەراز بە تایبەتی یەک بەرازی یەکانە ئەوەی خۆمان پێڵین یەکانە واتە بەرازی نێرە کە بە تەنیا خۆیەتی زۆر بەهێزە و دڕندەشە یانی ڕاوی مرۆڤ ئەنێ بەڵام لەو حاڵەتەیە کە ئەو ئێمە بینیمان لە ڤیدیۆکەشا زۆر بەڕوونی دیار بوو ئەگەر ئەو کابرایە وازی لە بەرازەکە بێنایە بەرازەکە خۆی ئەسڵان ڕایە کرد بۆی دوورکەوێتەوە لە مرۆڤ نەکەوەی ڕاوی کەسێکی نابێ بەڵام بۆ هەر جۆری گیانەوەرێک مامەڵەکردن لەگەڵیانە جیاوازە ئەگەر تۆ لە لە هیچ گیانەوەرێکی سروشتی یەکەم هینیان پەلاماری مرۆڤ نییە بەڵکو لە کاتێکە کە هەستەکەن تەسەروفی ئەو مرۆڤە بەرەو ڕوویان مەترسیە ئەو کاتە کاردانەوەیان ئەبێ ئەوەش ئینستینکتێک یان حەسێکی سروشتیە مرۆڤیش تیایەتی. پڵنگ خۆی بۆ خۆی چەنەها خەڵک باسی ئەوەیان کردوە کە دوای مرۆڤ ناکەوێت و هێرش ناکات هەتا مرۆڤەکە خۆی جوڵەیەک نەکا کە وازانی مەترسیە بۆی هەتا تەقەیەکی لێ نەکرێت. چەنەها خەڵک بە پێیان وتوم کە یاویانە بەلای پڵنگا لەسەر دارێک بووە سەیری کردوون و هیچ جوڵەیەکیشی نەکردووە و تەنها تەماشای کردوون. لەبەرئەوە ئەبێت تۆ یەکەم شت کە حەیوانێک ئەبینی لە دوورەوە یەکەم بیر لەوە نەکەیتەوە کە چۆن بتوانی بیکوژی چۆن پەلاماری دەیت. هەنێک جۆری گیانەوەر ئەگەر لە شوێنی خۆتا بمێیتەوە لەواچێ هەر نەیەن بەلاتە. بەڵام یانی زۆر حاڵەتی نەخوازراویش هەیە ڕۆیات و لە دەسەڵاتی تۆیا نییە ئەوانە هەمووی ڕێنمایی تایبەتی خۆی هەیە ڕەنگە. نەتوانیت وەڵامەکە یەکسەر بەیتەوە بڵێ ئەم یەک چارەیەک هەیە بۆ هەموو جۆرە گیانەوەرەکان، بەڵکو هەرێکە و جۆرێک چارەسەری هەیە. پرسیاری سێهەمت سەگی بەرەڵا و ماڵی جیاوازیان چییە؟ تەبعەن من باسم کرد کە بۆ هەرێکیان وشەیەک بەکارهێنێت بەس مەبەستم لە سەگی بەرەڵا ئەو سەگانەن کە لەسەر جادە و لەسەر شەقامەکان و لە دەوروبەری شارەکان و لە ژینگەکان ژینگە سروشتیەکان بەرەڵان بەبێ ئەوەی خاوەندارێتیەکیان هەبێ یانی لەژێر سەرپەرشتی مرۆڤا نین ئاژەڵی بێ سەرپەرشتن. ماڵی ئەوانەن کە لە ماڵا ئەژین یانی مرۆڤێک سەگێک ئێستا بووە بە باو یانی خەڵکی خۆمان زۆر سەگ و پشیلە و باڵندە ئەوانە لە ماڵەوە ڕائەگرن ئەبێت بە موڵکی ئەوان خۆشیانەوێن وەکو ئەندامێک لە خێزانەکان مامەڵەی لەگەڵەکەن ئەمە مەبەستمان لێ ماڵیە کە لەژێر سەرپەرشتی مرۆڤا بێ. پرسیاری چوارەمت بەڵێ بە دڵنیاییەوە ڕوونە کە بەرەڵاکردنی وچەکان بەو شێوازە زۆر زۆر نازانستی بوو و من وەکو ڕێکخراوی IUCN بەشی bear specialist group ەکەیان بەردەوام لە پەیوەندیا بوون لەگەڵ ئێمەیان کە ئەمە هەستیان پێکردبوو مەترسیەکی زۆر گەورەیە و چۆن چارەسەری بکەن. بەداخەوە لە ئێستا ناکرێت تۆ بتوانی بگەڕی بەدوای ئەو وچانە و بیانگریتەوە چونکە باشترین حاڵەت بۆی کەمترین زەرەر بکەوێتەوە ئەوەیە کە بێ ڕا کۆیان کەیتەوە بیانخەیتە enclosure ەوە یان شوێنێکەوە کە لەژێر سەرپەرشتی مرۆڤ بێت چونکە ئەوانە دەستەمۆ کراون و بە هیچ شێوەیەک گونجاو نین بگرن سروشت و مەترسیەکانیش دیارە باسم کرد یەکێک لەوانە کە بێجگە لەوەی مەترسی بۆ سەر ژیانی تا ورچەکە بە تەنها خۆی مەترسیشە بۆ سەر ژیانی مرۆڤ چەندها ڤیدیۆ بڵاو کرایەوە لە دوای ئەوەوە ینی چبوونە ناو مریشکی خەڵکەوە مریشکیان خواردبوو خەڵکەکەی خەڵکی دیاتەکەش بۆی دەری کەن لە دێکەیان گەلە سەگێکیان تێبەرابوو یعنی ورچەکە خۆی هەر بۆ خۆی وەکو بە تەنها خۆشی یعنی شانی ئەوە نەبوو بخرێتە موقیفێکی واوە چونکە ئەو ورچانە ئاشنان بە مرۆڤ لەبەرەوە گەڕێنەوە نزیکی مرۆڤ. یاسایەک بۆ ئەوەی دیاری بکات، لە ڕاستیا بەداخەوە یاسا ناتوانێ ڕێکی بخات چ جۆرە گیانەوەرێک لە چ کاتێکا بەرەڵا بکرێت، چ گیانەوەرێک گونجاوە، ئەمە لە ڕووی زانست و پسپۆڕانەوە ئەتوانن دیاری بکەن، بەڵام ئەکرێت یاسایەک هەبێت کە بەو بەڕاستی من خۆم ئەوە زۆر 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 بە گونجاو ئەزانم چونکە چەند ئێمە هاوار بکەین بڵێین لە ڕووی زانستیەوە هەڵەیە کاکە گیان خواردن مەیە بە سەگ و پشیلە کاکە گیان خواردن مەیە بە گیانەوەری کێوی بە قسەت ناکەن حەتا یاسایە نەبێ کە ڕووبەڕوویان سەر هینیان بکات یانی سزایان بات ئەگەر نەترسن لە یاسایەک هەر بەردەوام ئەبێتەوەش بۆ خۆی بۆ خۆی کێشەیە لەبەرئەوە بەڕای من ئەگەر یاسایەک هەبێ بۆی ڕێگە بگرێت لە خەڵک بۆی تەداخول نەکەن لە خواردنان بە سەگ و پشیلەی بەرەڵا کە لە ئێستا کێشێکی زۆر زۆر گەورەن و کێشەکان زۆر زۆر زیاتریشن کە ئەوان هەستی پێ ناکەن چونکە ئێمە هیچ توێژینەوەیەکمان نییە بۆی هەست بە مەترسیەکان بکەین لەبەرەوە بەڵێ بەڕاستیا یاسای پێویستە هیوادارم وەڵام بە دروستی ئەبیتەوە. کاک بەهرام پێویستە حکوومەتی هەرێم چی بکات بۆ سنووردارکردن و خۆپارێزی لە قڕکردنی گیاندار کێوییەکان؟ ببورە کاک کارزان مامۆستا گیان دووبارەی کەیتەوە حکومەتی هەرێم چی بکا؟ پێویستە حکوومەتی هەرێم چی بکات بۆ سنووردارکردن و خۆپارێزی لە قڕکردنی گیاندارە کێوییەکان؟ پرسیارێکی باشە. لە ڕاستیا یاسا هەتا یاسایەکی کە لەو ڕێگە چارانەی کە پشتی پێ بەسرێت بۆ سنووردارکردنی مەترسیەکان لە وڵاتی ئێمە ئەوەی کە هەیە ڕاوکردنێکی بێشومار و ڕێپێنەدراو و نایاسایی و ناقۆڵایە، ئەو کەسانەی کە ڕاوەکەن هەتا سا هەڵگری باج نین و ئەو کەسانەشی کە باجەکەیان بۆ دروستەکرێ جارێکی تر گەندەڵی تیایە چونکە هەتا ئێستا ئێمە ئەو شتەمان لە ناو خۆمانا نەچاندووە گەر من ڕاوچی بم هەڵگری بڵێن هەڵگری ئایدی یا ڕەگەزی نامەی جۆرێک لە گیانەوەر بم نەچم گیانەوەرێکی تر ڕاو بکەم ئەمانە هەمووی کێشەیە لە وڵاتی ئێمەیە زیاتریش ڕەنگە پێویستمان بە یاسادانان نەبێ کێشەکە ئێمە جێبەجێکردنی یاساکە و سەرپەرشتیەکەیە کە لە ئێستایا گیراوە بە پۆلیسی دارستان دوو چارەسەری خێرا و زۆر زۆر گرنگ هەیە بێ بکرێ یەکەم دەستەی ژینگە کە هەرچی ئیشەکان ئەیراوەتە دەستی و دەستیشی بڵاوە نییە بۆ ئەوەی. بتوانێت کارەکانی بە باشی بکا، بودجەیەکی باشی بۆ تەرخان نەکراوە، ئەولەویات نایرێ بە کارەکانی، پێویستە بکرێتەوە بۆ وەزارەت بۆی حیسابێکی باشتری بۆ بکەن. و دووەمیش پۆلیسی دارستان بکرێ بە یەکەیەکی سەربەخۆ سەر بە ژینگە و دەستەی ژینگە بێ نەک سەرێک سەر بە وەزارەتی ناوخۆ بێ، چونکە وەزارەتی ناوخۆش ئەوەنە کێشە و مەشاکیلی خۆی هەیە ڕاناگات بە پۆلیسی دارستان، پۆلیسی دارستان ئەنواع کێشەیان هەیە، ڕەنگە لە هەنێک شوێنا زۆر زۆر کەمتەرخەم بن خۆیان، بەڵام لە هەنێک شوێنا پۆلیسی زۆر. باش و دڵسۆز هەیە بەڵام یانی دەستیان کراوە نییە ناتوانن هیچیان نییە بەنزینیان نییە سیارەیان نییە شتیان بۆ دابین نەکراوە جلوبەرگی تایبەتیان نییە ینی ڕووبەڕی زۆرێک لە مەترسیە بنەوە کە بیمەی تایبەتیان بۆ دیاری نەکراوە ئەمانە ڕێک بخرێت بەشێکی باش لە کێشەکان ڕەنگە چارەسەر بکرێت. ئەمەرە دەپرسێت بۆچی تەنها سەگ و پشیلە ئەبێ لە ماڵەوە ڕابگیرێن؟ ئایا لەبەرئەوەیە مەترسییان هەیە بۆ ئاژەڵەکانی تر؟ بۆ لەبەرئەوە وەڵامەکەم لە سەرەتاوەیە کە سەگ و پشیلە کێوی نین، سەگ و پشیلە نابێ بەرەڵا بن و سەگ و پشیلە هەر لە مێژووی کۆنەوە دەستەمۆ کراون و لەبەرئەوەی دەستەمۆ کراون جۆرەکەیان گۆڕاوە بۆ ماومادەکەشیان گۆڕاوە لەبەرئەوە ئەبێت لە ژێر چاودێری مرۆڤا بن بۆ ئەوەی زاڵ بین بەسەر ئەو هەموو کێشەیە کە تووشی گیانەوەری کێوییەکەن. وەکو باسم کرد یانی هەر یەکێک لەوانە سەبەبی ئینقیراز بوونی زۆر زۆر جۆری گیانەوەری و باڵندەی کێوییە، ئەگەر سەبەبی ئینقیرازیش نەبن سەبەبی کەمبوونەوەی زۆر جۆرن لەو گیانەوەرانەی کە خۆیان ئەسڵەن مەترسییان لەسەرە یانی ئەو هۆکارەکەیە یانی ئەمان خۆیان ئەسڵەن دەسەمۆ کراون لەبەرئەوە ئەبێ بگەڕێنرێنەوە ژێر چەتری مرۆڤ ژێر چاودێری مرۆڤ ئەمانە لەبەرئەوەی دەسەمۆ کراون کێوی نین دڕندە نین وەکو گیانەوەری تر ئەوە نین پێویستیان بە عەتف و حەنانی مرۆڤ دەبێ شتێکیان تیایە کە بە بە پەیوەندی و بەردەوام و یانی بینینی بەردەوامی مرۆڤ لە مێژوویەکی دوور و دێر زەمانەوە وای کردووە کە ئەمانە گونجابن بۆ ئەوەی لە نزیک مرۆڤەوە بژین لە ژێر چاودێری مرۆڤا بژین. هەتا چاودێریش نەکرێن و هەتا کۆ نەکرێنەوە لەسەر جادەکان ئەبن بە هۆی یەکێک لە هۆکارەکان بۆ مەترسی بۆ سەر ژیانی کێوی. بەڵێ دکتۆر سێدار پێمەوە پرسیارێکی بۆ ئێمە کردووە زەحمەتی بڕوانامەکان لە کوێ هەڵدەکرێتەوە هاتووچۆ دانی بڕوانامەکان لە پەیجی گرین سکوڵ لە فەیسبووک. ببورە مامۆستا دەنگت زۆر دوورە. بۆ ئێمە بۆ من بوو ببورە. ئەلو. دەنگم دێ مامۆستا ئێستا؟ بەڵێ گیان دووبارەی بکەیتەوە چونکە گوێم لێ نەبوو پرسیارەکەت. نا پرسیارەکە بۆم بوو وەڵامی بەشداربوویەکم داوە بەرنامەی دەکرد لە کوێ بڵاو دەکرێتەوە. کاک بەختیار پرسیار دەکات چی بکرێت بە کرداری ئەوانەی ڕاو دەکەن هۆشیار بکرێنەوە؟ بەڵێ تەواو بەڵێ تەبان هوشیارکردنەوە زۆر گرنگە میدیاکان ئەبێ دەورێکی زۆر زۆر گرنگ بگێڕن لە هوشیارکردنەوەی خەڵکە لەبار بەداخەوە لە ئێستا میدیاکانی ئێمە پیشەیی نین پیشەی ڕۆژنامەگەری زۆر زۆر لە قەیرانایە بەداخەوە زۆرێک لەو کەسانی بڕیارەیەن کە ببن بە میدیاکار زانیارێکی سەرەتاییشیان نییە لەسەرەوەی چۆن میدیاکارێکی سەرکەوتوو بن چۆن هەدەفەکان بپێکن چ شتێک لەو کاتەیە لە وڵاتی ئێمە پێویست کێشەیە و پێویستە چارەسەر بکرێ ئێمە وا ئازانی کە بووین بە ڕۆژنامەنووس یەکسەر بێ بچینە ناو سیاسەتەوە سیاسەتیش بە شێوەیەکی نادروست بکەین تەنها کاتێک بیرمان لە کێشە ژینگەیەکانە کە بەرنامەی پێ پڕ بکەینەوە کە بۆشایەک هەیە لە بەرنامەکانمانا نازانین چۆن ناوبڕێک بین ئەو ناوبڕە بەرنامەی ژینگەیی و گیانەوەرە کێوەکانی تێ هەڵکێشەکەین لە کاتێکیشا بەرنامەکانیشەکەن یانی ئەوەنە نەشارەزان ئەو کەسانی بەرنامەکە بەڕێوە ئەبەن. نازانن پرسیاری باش بکەن بۆ ئەوەی لە ئەنجامی ئەو پرسیارانەی ئەوەی وەڵامێکی باش دەست کەوێت و خەڵک وشیار کاتەوە لەبەرەوە لە کۆمەڵگەی ئێمەیە هەتا ئێستا ڕاوچەکان خۆشەویستیان بۆ خاک و گەل نەماوە لەبەرەوەی ئەڵێن ئێمە حکوومەتەکەمان ئاوایە خۆشەویستی خاکیان تێکەڵ کردووە لەگەڵ لەگەڵ حیزبایەتیە زۆرێک لە بنەماکانی ئەساسیاتی ژیان و مرۆڤایەتی تێکەڵ کراوە لەگەڵ حیزبایەتیە، خەڵک مەیل و عەتف و هینی نەماوە بۆ خاک و وڵات و لێش بڕواش ناکا کە سروشت پەیوەندیەکی ڕاستەوخۆی هەیە بە ژیانی خۆیەوە، یانی ئەبێ کۆرۆنا زۆر باش ئەوەی پیشانی خەڵک دابێ کە. سروشت ئەکرێ هەم خزمەتت پێ بگەێنێ هەم ئەتوانێ بێ بە سەبەبی یانی گەورەترین کێشە بۆت. لەبەرئەوە پێویستە ڕاگەیەندنەکان ئەو ئەو هین بکەن ئەو دەورە بگێڕن چونکە ئێمە وەکو وەکو پسپۆڕان بەردەوام ناتوانین ئەو کارە بکەین. من لە ڕاستیا ڕۆژنامەنووس نیم، ڕەنگە نەتوانم ڕاپۆرتێک بە جوانی بنووسم، هەرچەندە هەوڵم ماوە بەشی خۆم، بەڵام کاتێکی زۆرت لێ ئەبا. لەبەرئەوە ڕۆژنامەنووسی ژینگەییمان زۆر زۆر پێویستە. ڕۆژنامەنووسی ئەوەمان هەیە پسپۆڕ بێ لە بواری گیانەوەرەکانە، حەز و خولیایەکی هەبێ بۆ ئەو بوارە بۆی بتوانێت و تاقەتی هەبێ کاتی بۆ تەرخان بکا، پرسیارەکان بوروژێنێت و وەڵامیان بۆ وەرگرێ. میدیاکانی ئێمە هەتا ئێستا بەدوای چارەسەرا نەگەڕێن، وەکو کاک خالید سلێمان کاتی خۆی وتی. بەدوای ئەوە ئەگەڕێن بەس پرسیار بوروژێنن و سەرنجی تۆ بۆ پرسیارەکان ڕابگرن و بۆی تۆش بجوڵێن و بە عەتف و حەنان شەڕ بکەیت و جنێو بەیت. لەبەرئەوە ڕاوچیەکانمان بەشێکن لە کۆمەڵگە، پێویستە وشیار بکرێنەوە، پێویستە دەوراتیان بۆ بکرێتەوە، پێویستە دەرس و خولیان بۆ بکرێتەوە، پێویستە ئەو کۆمپانیا ئەو ڕێکخراوانەی کە مەعنین بە بەخشینی هەوێی ڕاوچی ئەوانە ئەوانەش پێویستیان بۆ وشیارکردنەوە هەیە چونکە ئەوانیش زۆر بە باشی تێنەگەیشتوونەوە ژینگەی لەبەرەوە ئێدوکەیشن خوێندنی لە باڵین ئاستی سەرەتایی زۆر زۆر گرنگە بۆی مناڵێک چۆن هۆشیار و پەروەردە ئەکەیت لەسەر ئەساسی ئەوە ئینجا ئەتوانی تاکێکی زیندوو پێبگەیەنی ئەگینا کارکردن لەسەرەوەی ڕەئی کەسێک لە تەمەنێکی گەورەیا بگۆڕی زۆر زۆر زەحمەتە موستەحیل نییە بەڵام پێویستی بە ژێرخانێکی تایبەتی و بەرنامەی باشی هەیە کە حکوومەت لە ئێستایا باکی پێ نییە ئەوانەی هەیە کە هەوڵی تاکەکەسین و ئەو کەسانەشی کە لەم بوارەیە کارەکەن زۆر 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 کەمن بە پەنجەی دەستیش کەمتر ئەژمێررێن و هەر خۆشیان خۆیان بە تەنیا خۆیان هاوکاری و هەماهەنگی و team work لە بەینیانا نییە هەرێکە و حەزەکا بۆ خۆی لە بواری خۆیا ئیش بکات ئەمانە هەمووی کێشەی زۆر زۆر گەورە و بنەڕەتین هیوادارم چارەسەر بکرێ و هەنگاوی شەخسی و کەم کەمیش هەیە بەڵام زۆر خاوین. خاتوو ئاشتی ئایا خۆراک بەخشین بە پشیلە و کۆتر کە ڕۆژانە لە ماڵ ئەبینرێن هەڵەیە؟ بەڵێ گیان وەکو وتم ئەمانە هەمووی لە ماڵەکەی خۆتەوە من تەنانەت خۆم بۆ خۆم کە کەسێک ئەبینم خواردن ئەیا بە کۆتر ئەوەش بۆ من نامورتاحیە چونکە من لە دەرەنجامەکەی تێئەگەم بەڵام لە زۆر لاوە چاوپۆشی کردن لەوە زیاتر ئەکرێ چونکە کۆتر مەترسیەکانی کەمترە بە بەراورد بە پشیلە و سەگ چونکە پشیلە و سەگ گۆشتخۆرن و دڕندەن و گیانەوەری کێوی ئەخۆن بەڵام مەترسیەکانی کۆتر ڕەنگە هەر ئەوە بێ کە ئەگەر هەڵگری ڤایرۆسێک بن ئەوە تۆ زیاتر بڵاوی ئەکەیتەوە لەبەرئەوە بیهێڵە. ڕاستە کۆتر لە ژینگەی نزیک مرۆڤا ئەژی بەڵام بێڵە بە سروشتی خۆی بمرێت چونکە ئەوە باشتر ئەیان هێڵێتەوە وەک لەوەی کە تۆ ژماریان زیاد کەی چونکە لەنجامی زیادبوونیشیان خۆشیان لەناو خۆیانە ئەبێ بە هۆی نەخۆشی بگوازنەوە شەڕ لەگەڵ یەکتریا ئەکەن خواردن بەشیان ناکا شوێن بەشیان ناکا ئەوانە هەمووی ئەبن و هی بێزاری کردن بۆ خەڵک بەتایبەتی ئێستا لە زۆربەی شقەکانە سەربانی هەموو ماڵەکان بۆ بە کۆتر و ئەوانە یعنی ڕەنگە خەڵک دەرماخواردیان کەن ئەمانش خۆی بۆ خۆی هەمووی هۆکارەکە تەداخول نەکەی باشترە وەک لەوەی بیکەی یعنی بەشێک نەبیت لە زیادکردنی کێشەکە وەکو بەشێکیش نابی لە چارەسەر زۆر باشترە و وازیان لێ بێنە. بەڵێ کاک کازم دەڵێ ئایا تا ئێستا ڕووپێوی زانستی لە کوردستان کراوە بۆ گیانداری کێوی و توانراوە گیانداری کوردی دیاری بکرێت؟ بەڵێ دیارە ڕێکخراوی سروشتی عێراق لە ساڵی 2007ەوە لە کوردستان دەست بەکار بووە هەر لەو کاتەوە پرۆگرامی key biodiversity area ی هەبوو کە سەردانی هەموو ناوچەکانی لە سەرتاسەری عێراق و هەرێمی کوردستانیشی پێوە توێژینەوەی زانستی تیا کردووە زیاتر هەتا ئەو مەبلەی ساڵی 2017 کتێبێکمان بڵاو کردەوە بە ناوی key biodiversity areas یانی ئەو ناوچانەی کە گرنگن بۆ بۆ هەمەجۆری زیندەوەری لە عێراقا و کوردستان 45 ناوچەیەکێت کوردستانەوە ئێمە 82 ناوچەمان دیاری کردووە کە گرنگن لە ڕووی biodiversity یەوە biodiversity واتە جۆراوجۆری یان هەمەجۆری زیندەوەری کە ڕۆک و باڵندەش و حەیوانی گیانەوەری کێویش ئەگرێتەوە لەسەر ئاستی ئەوانە ناوچە گرنگەکانمان دیاری کردووە. لەو 45 ناوچەیەش کە لە هەرێمی کوردستانایە ئیشمان لەسەر چەند ناوچەیەکی دیاریکراو کردووە چونکە زەحمەتە بەو توانا کەمەی کە هەمانە ئیش لەسەر هەموو ناوچەیەک بکەین بەڵام لە ساڵی 2016 ەوە ئێمە پرۆگرامی پاراستنی پڵنگی کوردستانمان. دانا و لە چوارچێوەی پرۆژەیەشا توێژینەوەمان کردووە. لەم ساڵە پلانی سەرژمێریکردنی پڵنگی قەرەداخمان هەیە. من بۆ خۆم وەکو نامەی توێژینەوەی ماستەرەکەم سەرژمێری بزنی کێوی یان حەیوانە کێویم لە ناوچەی قەرەداخ و دەربەنیخان کردووە بە ڕێگەی زانستی و بە بەکارهێنانی مۆدلینێک یان بەرنامەیەکی تایبەت کە لە ڕێگەی کامێرە تراپەوە یانی وێنەی کامێرە تراپەوە ئەتوانی سەرژمێری و بزانە بکەی ئەوە ئەوە تەنها یەکەم ڕێگەی زانستیە کە کرابێ بەڵام زۆر پرۆژە و با بڵێم پەیپەری تر هەیە بڵاوەکرێتەوە لەسەر بۆ نمونە لەسەر ڕوەکەکان ڕێکخراوی فاوندیشنی ڕۆکی کوردستان ڕۆکی با بڵێین زۆرێک لە ناوچەکانی دیاری کردووە هی ئازمەڕ و گۆیژەی کردووە هی قەیوانی کردووە هی قەرەداخیش لەم ماوەیە تەواو بووە لەبەرەوە بەڵێ هەمانە بەڵام ئەوەی چکە گرنگە تۆ پسپۆری هەموو شتێک نەبی چونکە فریای هەمووی ناکەویت تۆ پێویستە پسپۆریت لە یەک بواری چەند بوارێکە کە فریای ئەکەویت باشتر هەدەفە پێکی وەک لەوەی کە مێشکت بە ئەنواع لە بڕوات و نەشتوانی بە هەموویا ڕابگەی پسپۆری تایبەتیمان نییە کە خۆی تەرخان کردبێ ژیانی تەرخان کردبێ لە یەک بوارا و توانیبێتی پرسیارەکان بورژێنێت و وەڵامیان بۆ بدۆزێتەوە بە ڕێکی زانستی ئەوەی کە هەیە زۆر جار پەیپەرێکی هاکەزایی بۆ نمونە حەیوانێک جۆرێک لە ئاژەڵ بەر کامێرەکان تەکەوێ و لە شوێنەکە بڵاوێکێتەوە ئەڵێ ئەوەنە ئاژەڵ هەیە ئەوە دەمێکە کردوومانە من خۆم بۆ خۆم لە ساڵی 2011 کە کامێرە چاپ دائەنێم چەندەها جۆر گیانەوەرمان تۆمار کردووە و لە ئێستاشا زۆرێک لە فۆتۆگرافەرەکان ئەو خولەیان هەیە کە کامێرە چاپ دائەنێن و زۆر ئاژەڵی جوانیش بەر کامێرەکانیان ئەکەوێت ئەنی ئەو هەوڵە تاکە کەسیانە هەیە بەڵام تا ئێستا دەزگایەکی تایبەت کە پڕ بێ لە پسپۆڕی باش لەو بوارەیە بەداخەوە نیمانە. بەڵێ کۆتا پرسیار وەردەگرین مامۆستا مەبێ خاتوو هانا و دەڵێ لەناو کەمپی زانکۆی ڕاپەڕین سەگی بەڕەڵای زۆری تیایە دیارە ڤێترنەری سلەیمانی لێ ئاگدار کردوتەوە بەداخەوە بە حەب کوشتویانن و دەڵێ ڕێگە چارە چییە ڕێنمایی تۆ بۆ چارەسەرکردنی ئەم بابەتە چییە؟ لە ڕاستیا ئەوە کاتێکی زۆر ماوەیەکی دوور درێژی بۆی وەڵامی چارەسەرکان بێتەوە من خۆم بۆ خۆم پرۆپۆزەڵێکم دیاری کردووە کە لە ماوەی پێنج ساڵە چۆن زاڵ بیت بەسەر چارەسەرکردنی ئەو کێشەیە و خاڵەکانم هەمووی ڕوون کردۆتەوە کە بە چەند هەنگاو چۆن بکرێت لە ماوەی پێنج ساڵەیە. دیارە ئەوە ئەرکی حکوومەتی هەرێمە کە بەو ئەرکە هەڵسێت، هیچ لایەنێکی وەکوو ڕێکخراو و ئەوانەی کە دکتۆری ڤێتەرنەرین لە توانایانا نییە، چونکە یەکەم هەنگاو بۆ چارەسەرکردەکان کە چارەسەری ڕاستەقینە بێ نەزۆککردنیان و تاککردنیانە لەگەڵ ڤاکسینکردنیانە ئەمە کاتێکی زۆر زۆری ئەوێت و بودجەیەکی زەبەلاحی ئەوێت و کە لە ئێستا حکوومەتی هەرێم گرنگی باخی پێنەیە. لەگەڵیشیا چەند ڕێگایەکی تر هەیە کە ئەبێت ژمارەیەکی زۆر لە شێڵتەر بکرێتەوە بەڵام ئەو شێڵتەرانەی کە ئەکرێتەوە لە ئێستا زۆر زۆر هەڵەن و نەبن زۆر باشترە چونکە تۆ هەرەوە نییە بڵێ عەرزێ عەرزەیەک لە شارەوانی وەرەگرم و کۆمەڵێک سەگی تیا کۆکەمەوە و ڕۆژانە چم خواردنیان بۆ پەیا کەم و خەڵکی خێرەومەن هەنێ خواردنمان بۆ دابین بکەن و بیان نەینێ ئەمە تۆ نە پسپۆڕیت نە شارەزایی لە نەخۆشەکانە هەیە بە تایبەتی ئەوەی من ئاگادارم زۆرێک لەو ڕێکخراوانە ڕەنگە ڤێتەرنەریەک هەبێ لەوێ بەڵام پێی ڕانەگا سەد تۆ شەڵتەرێک دەکەیتەوە ئەو پەڕی بتوانی سەد سەگی تیا کۆ بکرێتەوە ئێمە لە ئێستا لاوەچێ 300 هەزار 400 هەزار 500 هەزار زیاتریشمان نانی نازانین سەگمان هەبێت ئێ تۆ ناتوانانی ئەو هەموو شێڵتەرە دابمەزرێنی لەبەر پێویستی بە تێکەڵکردنی هەنێک چارەسەر هەیە بێ لە سەرەتایە ئەو سەگانی کەیەن بەردەستی کەسێک نەخۆشە یا هەر شتێکە ئەگەر چارەسەریان ئەکەن حەق وایە یەکسەر ڤاکسین و نەزۆککردنەکەشیان بۆ بکەن ئینجا بەرەڵایان بکەنەوە ئەوە زۆر باشترە وەک لەوەی کەسێک بچێت خواردن با بۆ سەگ و پشیلە چونکە لە یعنی هاوشانی ئەوەی کە تۆ چارەسەرێک بدۆزیتەوە ئەوان بەردەوام زیای ئەکەن کە بەردەوام گیانەوەرەکە زیا کرد نەتوانی چارەسەری بۆ ئەوان بکەیت چونکە خۆشیان تووشی کێشەی زۆر بوون یعنی زۆر ئازارەیرێن ئەکوژرێن دەرمانخوار دەکرێن مناڵ بەردیان تێگرێت هەراسان ئەکرێن و خەڵکیش هەراسان کردووە لەبەر ئەو کەسانەی کە خواردن ئەیەن بە گیانەوەرەکان بە سەگ لە ئێستا کێشەکەیان زۆر قورستر و قوڵتر کردووە قوڕەکەیان خاستر کردووە بۆ سەگەکان خۆشە لەبەرەوە گەر بۆستن. هیچ خواردنێکیان نەیەنێ، shelter یان بۆ ڕێک نەخەن، ڕێگە بەن چۆن ژیاون هەروا بن و هەر کەسێکیش سەگێک لە توانایا بوو سەگێک ببات نەزۆکی بکا، خزمەتێکی زۆر زیاتر ئەگەیەنێ هەم بە سەگەکان هەم بە کۆمەڵگەش. زۆر سوپاس دەست خۆش خاتوو هانا گەر کۆتا قسەت هەبێت سوپاست دەکەم. من زۆر زۆر سوپاسی ئێوە ئەکەم بۆ ڕەخساندنی ئەو دەرفەتە، سوپاسی ئەو هاوڕێیانەش ئەکەم هەتا ئێستا لەگەڵمان ماونەتەوە، داوای لێبوردن ئەکەم کە بابەتەکەم تۆزێ دوور و درێژ پێیە، هۆکارەکە ئەوەیە کە زۆر قسە هەیە و دەرفەت زۆر نییە هەمووی بەیەکەوە بکەی، زۆر جاریش ناتوانی بابەتێک بوروژێنیت بەبێ ئەوەی هەموو لایەنەکانی باس نەکەی، چونکە ڕەنگە هەندێک کەس و پرسیاری زیاتریان لا دروست ببێ. بە هەر حاڵ هیوادارم توانیبێتم بۆچوونی هەنێک کەس کە پێش ئەوەی بەشداری لەم وانەیە بکەن گۆڕی بێت بە ئاڕاستەیەکی زانستی تر، هەر کەسێک کە بڕوای وابێت کە یانی کە لەم وانەیە ئەچێتە دەرەوە قەناعەتێکی بۆ دروست بووبێ کە نابێ خواردن بەین بە هیچ جۆرێک لە گیانەوەر و ئاژەڵ ماڵی بێت یان کێوی بێت و تا بتوانین هاوکاری ئەو کەسانە بکەین کە لە بوارەکەیا خزمەتەکەن و پسپۆڕن بەڕاستی ئەوە خزمەتێکی زیاترە بە وڵات لە جێی خۆیان و خەڵک وشیار بکەن و ئەمانی کە من وتم لە بەری پشتبەستن بە زانستە قسەکانی من بگەیەنن بە خزمەکانیان بە دراوسێکەیان بە هاوکارەکانیان هاوڕێکانیان خۆیان زیاتر وشیار بکەنەوە زیاتری لەسەر بخوێننەوە خزمەتێکی زیاترەکەن بە وڵات لە جێگەی خۆیانەوە من زۆر سوپاستان ئەکەم دەست خۆش. دووبارە سوپاس بۆ تۆ خاتوو هانا، سوپاس بۆ ئێوەش کە تا ئێستا لەگەڵمان بوون. تا سیمیناریش تر بە خواتان دەسپێرم، خواتان لەگەڵ و کاتێکی خۆش. خواحافیز. Goodbye.